ئازیزانمان لە هەر جێکن سڵاوی ئێمەتان لێبێت ئەم کاتەتان باش بێت بەو هیواین هەموو لایەکتان لەش ساغ و تەندروست باش بن و پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن تا بەدوور بن لە نەخۆشی کۆرۆنا خۆشەویستانم بۆ ئەمڕۆشمان کۆمەڵێ بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون بەو هیواین تا کۆتایی بینەرمان بن و سوود لە بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان ببینن خۆشەویستانم کۆی پرۆگرامی ئەمڕۆشمان لە سێ تەوەری سەرەکی پێک دێت لە تەوەری یەکەم و سەرەتاماندا باس لە نەخۆشی کەمخوێنی ئەکەین بزانین کەمخوێنی چییە و هۆکارەکانی دروستبوونی ئەم نەخۆشیە چییە و نیشانەکانی چۆن لە کەسی توشبوودا دەردەکەوێت بەپێی پلەی نەخۆشیەکە تا چەند نیشانەکان گۆڕانکاری بەسەردا دێت دواتریش باس لەوە ئەکەین کە خواردن و وەرزشکردن و حەوانەوە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم نەخۆشیە و لە هەمان کاتیشدا گرنگترینیان چارەسەرکردنە چۆن چارەسەری بکەین و چۆن خۆمانی لێ بپارێزین ئەمە تەوەری یەکەمان دوابەدوای چینە سەر تەوەری دووەمان لە تەوەری دووەماندا باس لە کورتە فیلمێک ئەکەین بە ناوی کورتە فیلمی هیوا. ئێمە ئەمڕۆ باس لەو فیلمە ئەکەین بزانین باس لە چی دەکات و دەرهێنانی ئەم فیلمە چۆن بووە. لە هەمان کاتیشدا باس لەوە دەکەین کە گەنجێکی خۆبەخش کاری کردووە لەم فیلمەدا، کارەکانی ئەو چی بووە و بە درێژایی ئەوەی کەم کارانی کردووە تا چەند خەڵکی هاوکاری بوون، لە هەمان کاتیشدا پێویستی بە چییە بۆ ئەوەی کە کارە خێرخوازییەکانی بەردەوامی پێ بدات. ئەمەش تەوەری دووەممان. دوابەدوایەوە چینە سەر تەوەری سێیەممان. لە تەوەری سێیەمماندا باس لە ڕێکخراوێکەکەین بە ناوی ڕێکخراوی کۆمەڵەی کۆمپانیا و نووسینگە گەشتیارییەکان، ئێمە ئەمڕۆ باس لە کارەکانی ئەم کۆمەڵەیە ئەکەین، بزانین ئەم کۆمەڵەیە کارەکانی چین و لە سەرەتای دامەزراندنیەوە چ کارێکی کردووە و تا چەند هەوڵی داوە خزمەت بە کەرتی گەشت و گوزار بکات، لە هەمان کاتیشدا باس لەوە دەکەین کە لە ئێستادا کێشەکانیان چییە و تا چەند گرنگە حکومەت هاوکاری ئەم کۆمەڵانە بێت، لە هەمان کاتیشدا تا چەند گرنگە کۆنتاکتیان هەبێت بەیەکەوە بۆ ئەوەی کە بتوانن کاروبارەکان بە باشتر بەڕێوەبەرن. ئەمە تەواوی بڕگەو بابەتەکانی ئەمڕۆمانە بەو هیواین تا کۆتایی بینەرمان بن و سوود لە بڕگەو بابەتەکانمان ببینن بەڵێ ئازیزانم هەروەکو وتمان لە تەوری یەکەم و سەرەتاماندا باس لە نەخۆشی کەم خوێنی ئەکەین و هۆکارەکانی و نیشانەکانی و چۆن چارەسەر بکرێت گەر هاتوو چارەسەر نەکرا ماکەکانی چین هەر بۆ مەبەستەش دکتۆر نەوشیروان غەفور ڕەشید پسپۆری نەخۆشیەکانی خوێن بە شێوەیەکی ڕاستەوخۆ لەمانە دکتۆر گیان سڵاوت لێبێ و کاتت باش بێت. زۆر سپاس. سوپاست دەکەم دکتۆر. ئەمەوێ باسێک لەوە بکەین سەرەتا نەخۆشی کەمخوێنی چییە وەکو پێناسەیەک و چۆن دەرئەکەوێت لە کەسی تووشبوودا؟ بەڵێ خۆی کەمخوێنی نەخۆشی نییە توانین بڵێن نیشانەی نەخۆشیە ئێمە ئەزانین لە خوێنە کۆمەڵێک خانە و پێکهاتەمان هەیە خڕۆکە سوورەکانی خوێنمان هەیە کە ڕەنگە سوورەکە دا بە خوێن و ئۆکسجین ئەگوێزێتەوە بۆ خانەکانی لەش هەر کاتێ خڕۆکە سوورەکانی خوێن داببەزێ بەو کەسە ئەڵێین تووشی کەمخوێنی بووە. خڕۆکە سپییەکانمان هەیە کە بەرگری ئەیا بە لەشمان، ئەوەی لەم ڕۆژانە زۆر باس ئەکرێ بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە. دوای ئەوە پەڕەکەی خوێنمان هەیە، پەڕەکەی خوێن ئەو خانانەن کە نایەڵن تووشی نەزیف بین. دوای ئەوە پڕۆتینەکان و پلازمای خوێنمان هەیە کە ئەویش بە هەمان شێوە نایەڵێ تووشی نەزیف بین و هەم هەنێ دژەتەنی تیایە بۆ بەرگری. بە نیسبەت کەمخوێنییەوە ئێمە مەبەستمان لە ڕێژەی هیمۆگڵۆبینی خوێنە. تەبعەن ئەمە لە تەمەنێکەوە بۆ تەمەنێکی تر ئەگۆڕێ و لە بەینی ئافرەت و پیاویشا فەرقی هەیە بەڕاستی. ئێمە کەمخوێنی لە ئافرەتا ئەتوانین بڵێین هەر کاتێک کە ڕێژەی هیمۆگڵۆبینەکەی لە دوانزە گرام کەمتر بوو ئەوە کەمخوێنی هەیە. لە پیاوە هەر کاتێ ڕێژەی هیمۆگڵۆبینەکەی لە سیانزە گرام کەمتر بوو ئەوە کەمخوێنی هەیە. لە مناڵا هەتا نۆ نۆ ساڵ دە ساڵ ئەگەر لە دە گرام کەمتر بوو یا نۆ گرام و نیو کەمتر بوو ئەوە پێی ئەڵین کەم خوێنی هەیە. دکتۆر باست لەوە کرد کە ڕێژەی کەم خوێنی لە خانمان زۆرترە تا پیاوان هۆکاری ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ بەڵێ هۆکارەکەی زۆر وازحە ئێمە ئەزانین لە خانمانە بە تایبەت لە تەمەنی ئەوەی پێی ئەڵێن سکوزا لەو تەمەنە دایمە کەم خوێنیان ئەبێ یا ئەتوانین بڵێین بە زۆری ئەیان بێ سەبەبی یەکەم لێرە سوڕی مانگانەیە چونکە لەو کاتە لە تەمەنێکان ئافرەتەکان کەوا سوڕی مانگانەیان هەیە هەتا سوڕی مانگانەکەیان قورستر بێ ڕێژەی خوێنیان زیاتر دائەبەزێ و ڕێژەی ئاسنیان زیاتر دائەبەزێ و لەوێوە کەم خوێنتر ئەبن بۆیە دایمە ئافرەتان لە پیاوان زیاتر کەم خوێنن سەبەبەکەی ئەوەیە. دکتۆر کاتێک ئەچین پشکنین ئەکەین بۆ خوێنمان بڵێن ئەو کەسە پێمان ئەڵێت خوێنت حەفتایە یا هەشتایە ئەمە چۆنە ئەمەیان چۆنە بەپێی چ پێوەرێک دائەنرێت کە ئەم خوێنە کەمە؟ ئەوە ڕێژەی سەدی خوێنەکە پێ ئەڵێ ئێمە شتێکمان هەیە پێ ئەڵێن هیماتۆکریت یا پێ ئەڵێن PCV خەڵکی خۆمان مەنتیقەی سلێمانی و کوردستان بە زۆری ئەوان لە لە PCV ەکە زیاتر تێئەگەن ئەویان پێخۆشە پێیان بڵێن خوێنەکەی لە سا هەفتایە یا شەستە هەشتایە بەوە تێئەگەن بەڵام خۆی لە ڕوە عیلمیەکەوە زیاتر پشت بە گرامەکە ببەستی باشترە ئەوەی کە باسم کرد دوانزە گرام و سیانزە گرام و نۆ گرام و نیوەکە. ئەوەی ملاحەزەم کردووە خەڵکی مەنتیقەی خۆمان حەزەکا بەو ڕێژەی سەدیە پێی بڵێی، بەڵام خەڵکی ئێران، خەڵکی شارەکانی وەسەت و جنوب تەسەورەکەم باشتر لە وەزعەکە تێگەشتوون، ئەوان یەکسەر بە گرامەکە تێگەن. خۆی گرامەکە دەقیقترە کە بەکاری بێنین. دکتۆر ڕێژەی سەدیەکە چەند بێت نۆرماڵە؟ ڕێژەی سەدیەکە خۆی زۆر دەقیق نییە، مەسەلەن ڕێژەی سەدیەکە گۆڕانکاری بەسەرایە، لە ئافرەتا ئەتوانین بڵێین لە سەروو حەفتاوە بێ باشە، لە پیاوە لە سەروو هەشتاوە بێ باشە، لە مناڵا لە سەروو شەستەوە بێ باشە، بەڵام ڕێژەی سەدیەکە بە شێوەیەکی گشتی زۆر دەقیق نییە، پشت بە گرامەکە ببەسترێ باشترە. دکتۆر با باس لە تەمەن بکەین، تەمەن تا چەند کاریگەری هەیە لەسەر دروست بوونی ئەم حاڵەتە و لەهەمان کاتیشدا باسێک لەوە بکەین کە لە منداڵانا چۆن ئەم حاڵەتە دەرئەکەوێت؟ بەڵێ تەمەن کاریگەری هەیە، ئێمە ئەزانین هەتا ساڵێک زیاتر بژین مۆخەکەمان زیاتر سستەبێ، لەبەر ئەوە ئەگەر تۆ سەیر کەی ڕێژەی خوێن لە خەڵکی بە تەمەنا دایمە لە خەڵکێکی گەنج کەمترە حەتا نسبەی خڕۆکە سپیەکانی نسبەی پەڕەکەکانی خوێنی کەمترە تا زیاتر بژی و زیاتر بچیتە تەمەنەوە مۆخەکەت زیاتر سست دەبێ لەبەرئەوە کەم خوێنی زیاتر لە بە تەمەنەکانا هەیە هەرچەنە ئەتوانی لەو کاتا پێی بڵێی نۆرمەڵە بۆ تەمەنی ئەوان چونکە ئێمە هەر دە ساڵێ زیاتر بژین ڕێژەی 10% مۆخەکەمان کەمتر ئیشەکا بۆیە کە مۆخی ئێسقان ئیش ئەکا و خوێن دروست ئەکا لە مناڵا زۆر زۆر چالاکە ڕێژەی چالاکی لە سەروو 80% وەیە لە سەرەتا 100% ە دوایی هێواش هێواش کەم ئەکا لە دەوری 40 و 50 و ئەوانە ئەبێ بە 40% 50% لە تەمەنی 80 ساڵیا ڕەنگە مۆخەکە 30% کەمتر ئیش کا لەبەر ئەوە تا ئینسان زیاتر بژی مۆخەکەی زیاتر سست ئەبێ و ڕێژەی خوێنی زیاتر دائەبەزێ بەڵام ئەوەیە بە گوێرەی تەمەنەکە خۆی ئەگونجێنێ لەگەڵ ئەو نسلە خوێنە. بەڵێ دکتۆر با باسێک لە هۆکارەکانی دروستبوونی کەمخوێنی بکەین بزانین هۆکارەکانی بۆچی ئەگەڕێتەوە؟ بەڵێ هۆکارەکانی کەمخوێنی زۆرن ئیتر ئەوەی کە باسمان کرد مەسەلەن هۆکارێک کە زۆر زۆر باوە و ئێمە زۆری ئەبینین کەمخوێنیە بە هۆی کەمی مادەی ئاسنەوە ئەمە بە زۆری لە ئافرەتانە باوە کە باسمان کرد لە تەمەنی سکوزا ئەمە زیاتر بە هۆی عادەوەیە مەسەلەن. بەڵێ دکتۆر مەرجە کەسێک کە ئاسنی کەم بوو خوێنیشی کەم بێت؟ بەڵێ چونکە تۆ ئاسن یەکێکە لەو مادانەی کە پێویستە بۆ دروستبوونی خوێن کە تۆ ئاسنەکەت دابەزی ڕەنگە یەکسەر بە سەریعی خوێنەکەت دا نەبەزێ بەڵام پاش چەند مانگێ خوێنەکەش بە دوایا دائەبەزێ چونکە خوێن بۆ ئەوەی دروست بێ پێویستی بە مادەی ئاسنە پێویستی بە مادەی ڤیتامین بی دوانزەیە پێویستی بە ڤیتامین بی نۆیە پێویستی بە ڤیتامینەکانی ترە لەبەر ئەوە تۆ لە هەر مادەیە لەو مادانە نەقس بێ لە مۆخەکەتا ڕەنگە تووشی کەم خوێنی بی لەبەر ئەوە سەبەبەکە ئەتوانین بڵێین بە شێوەیەکی گشتی یا هۆکارەکەی کەمی خۆراکەکانە وەکو کەمی ئاسن و ڤیتامینەکان یا ئەوەتا هۆکارەکە بە هۆی نەزیفەوەیە ئیتر نەزیف ئایا بە هۆی سوڕی ژنانەوە بێ یا هەنێک کەس مەسەلەن قورحەی مەعیدەیان هەیە قورحەی دوانزەگرێیان هەیە برینی ڕیخۆڵەیان هەیە کێشەی خوێنبەربوونی تریان هەیە ئەوانەش هەر کەم خوێنە بن. یا ئەتوانین بڵێین سەبەبی کەمخوێنی ڕەنگە بەهۆی شیبوونەوەی خوێنەوە بێ، ئێمە کۆمەڵێ حاڵەتمان هەیە وەکو نەخۆشی پاقلە، وەکو نەخۆشی هەستیاری خوێن ئەمانە شیبوونەوەی خوێن دروست دەکا. یا لەوانەیە هۆکارەکە بۆ ماوەیی بێ وەکو نەخۆشی سالاسیمیا ئەوانە هۆکارەکە بۆ ماوەیە. یا ئەوەتا کەمخوێنیەکە ئەسڵەن خەتای نەخۆشیەکی ترە ئەو شخصە نەخۆشیەکی درێژخایەنی هەیە وەکو ڕۆماتیزم وەکو ئیلتیهاباتە درێژخایەنەکان وەکو شەکرە کە زۆری خایەن بێ و عیلاجی مێتفۆرمین و ئەوانە بەکاربێنێ بی دوانزەیان کەم ئەبێ تووشی کەم خوێنی ئەبێ لەبەر ئەوە کە تۆ کەم خوێنی بینی ئەبێ بە دوای سەبەبەکەیا بگەڕێی هەر وەکو وتمان کەم خوێنی خۆی نەخۆشی نییە بەڵام نیشانەی نەخۆشیە. بەڵێ دکتۆر با باسێک لە نیشانەکانی بکەین ئەمەوێت بزانم کە نیشانەکانی چۆن لەو کەسەدا دەردەکەوێت و بەپێی ڕێژەی خوێنەکە تا چەند نیشانەکانی گۆڕانی بەسەردا دێت؟ نیشانەکانی کەمخوێنی کە بە شێوەیەکی گشتی باسی بکەین ئەو کەسە هەست بە بێهێزی ئەکا، هەست بە بێتاقەتی ئەکا، گێژە بێ، لە کاتی ئیش و کارا ڕەنگە تووشی دڵەکوتێ بێ، تووشی تەنگەنەفەسی بێ، زوو هیلاک بێ. لە خانمانا بە زۆری کێشەکەیان ئەوەیە ئەڵێ قژم زۆر ئەوەرێ، قژیان زۆر ئەوەرێ، هەم بە هۆی کەمی مادەی ئاسنەوە، هەم بە هۆی کەمی ڤیتامین دییەوە، کەمخەوە بێ، ئەڵێ ئێڵنجم یە و بێز لە خواردن ئەکەمەوە. توڕە ئەبێ، زوو هەڵەچێ، ڕەنگە تووشی کەئابە بێ، ئەمە بە شێوەیەکی گشتی نیشانەکانێتی. تەبعەن تا نسبەی خوێنەکە زیاتر دابەزێ نیشانەکان قورستر ئەبن. لەوانەیە زیاتر تەنگەنەفەس بێ، زیاتر تووشی دڵەکوتێ بێ، چونکە ئۆکسجین باش باش ناچێ بۆ خوێنەکەی، ئیتر لەو کاتە کێشەی زیاتری بۆ دروست ئەبێ. بەڵێ دکتۆر کەسێک هەیە بڵێین بۆ نموونە کەم خوێنیش بێ بەڵام نیشانەکانی تیا دەرنەکەوێ؟ حاڵەتی وامان هەیە ئەتوانین بڵێین نیشانەکان بە سوکی دەرئەکەوێ هیچ دوو کەسێ وەک یەک نین بۆ؟ چونکە ئەوانەی کەمخوێنیان هەبووە بۆ ماوەیەکی دوورودرێژ و نەهاتوون عیلاجی بکەن هێواش هێواش جسمیان لەگەڵ ئەو کەم خوێنیان ڕاهاتووە. بەڵام تەبعەن ئەمە لە مەدای دوورا خەتەری هەیە ئەگەر تۆ کەم خوێنی و کەم ئاسنی و کەم ڤیتامینی عیلاج نەکەی لەوانەیە بەهۆی ئەو کەم خوێنیەوە تووشی عەجزی دڵ بی تووشی سزبوونی دڵ بی لەوانەیە تووشی سزبوونی گورچیلە بی لەبەر ئەوە کەم خوێنی ئەگەر بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە ئەگەر نیشانەشی نەبێ بەڵام ماکی ئەبێ و لەوانەیە تەئسیر لە دڵ و گورچیلە و ئەوانە بکا. بەڵێ دکتۆر با باسێک لەوە بکەین کە لە منداڵاندا نیشانەکانی چۆن دەرئەکەوێ بۆ نمونە مناڵ ناتوانێت دەری ببڕێ کە ئەم ئازارانەی هەیە دایک و باوک چۆن هەستی پێ بکات کە منداڵەکەی کەم خوێنە؟ لە مناڵانا ئەوەیە مناڵەکە وڕکەکە، بیانوو ئەگرێ، ئیشتیهای بۆ خواردن نامێنێ، بە زۆر خواردنی ئەدەنێ، توڕە ئەبێ، زیاتر نیشانەکانی ئەوەیە. تەبعەن لە مناڵانا بە زۆری سەبەبەکە کەمی خواردنە، چونکە مناڵ وەکو گەورە ناتوانێ ئەو خواردنانە بخوا کە ڕەنگە دوایی باسی بکەین بۆ کەم خوێنی و کەم ئاسنی باشە، خاستەن مناڵی ئەم زەمانە بە زۆری خەریکی ئەو شتانەیە کە بەڕاستی مادەی ئاسنیان تیا نییە، لەبەرئەوە بە زۆری کەم خوێنەبن. بەڵێ دکتۆر با بێینە سەر چارەسەرەکان لە ڕووی خۆراکەوە پێویستە چی بخورێت بۆ ئەوەی کە کەمی خوێنمان نەبێت ئەو خۆراکانە چین کە باشن ڕۆژانە بخورێت؟ بەڵێ ئێمە دایمە بە نەخۆشەکان ئەڵێین ئەوانەی کە یەنە لامان کەم خوێنیان هەیە ئیتر زیاتر پێیان ئەڵێین خاستن کە بەهۆی کەمی مادەی ئاسن یا ڤیتامینەکانەوە بە پێیان ئەڵێن گۆشتی سوور زۆر بخۆن چونکە گۆشتی سوور ڕێژەیەکی باش ئاسنی تایە جگەر ڕێژەیەکی زۆر باش ئاسن و ڤیتامینەکانی تیا هەرچەنە جگەر ئەبێ ئاگامان لێ بێ ئەبێ جگەرەکە پاک و تەمیز بێ چونکە جگەرەکە ئەگەر تێک چوو بێ و هی ئاژەڵێکی نەخۆش بێ ئەوە بەڕاستی خراپە بخورێ بە دەرەجەی دووهەم دوای گۆشت و جگەر پاقلەمەنیەکان ئیتر پاقلەمەنیەکان ئێمە دایمە بۆ نەخۆشەکانی شەرحەکەین نیسک و نۆک و ماش و فاسۆلیا و پاقلەمەنیەکان بە عام خوێن بەرزەکەنەوە یەکسەر لەو کاتە کە باسی پاقلەمەنیەکەن پرسیارێکمان لێکەن ئەڵێن باشە ئەی دکتۆر پاقلە خوێن دانابەزێنێ ئیتر خەڵکی خۆمان وا تێگەیوە وەزانێ هەر پاقلەی بینی ئیتر پاقلە خوێن ڕوونەکاتەوە خوێن دائەبەزێنێ خۆی بەڕاستی پاقلە لە چیا خوێن دائەبەزێنێ لەوانە کە نەخۆشی پاقلەیان هەیە ئەوانەی چیە دکتۆر؟ ئەو نەخۆشیە نەخۆشیەکە کە ئەنزایمێک نەقسە پێڵێن ئەنزایمی G6PD ئەو ئەنزایمە لە خوێنی ئەو شەخسانە کەمە کە پاقلەکەی خوا پاقلەکە ئەبێتە هۆی ئەوەی خوێنەکەی تێک بشکێ ئەوە تێکشکانی خوێنە ئەوە مەوزوعێکی ترە تەبعەن ئەوەی نەخۆشی دکتۆر لە چ تەمەنێکا و تا چ تەمەنێ بەردەوام ئەبێت؟ بەڵێ تەبعەن ئەوەی نەخۆشی پاقلەی نەبێ پاقلەش هەر وەکو نیسک و نۆک وایە ئەتوانێ بیخوا و خوێنیش بەرزەکاتەوە هیچ ئیشکالێکی نییە بە دەرەجەکانی تر پێیان ئەڵێن سەوزە بخۆن میوە بخۆن ئەم شتانە هەمووی ئیسفادەی خۆی هەیە پێیان ئەڵێن مەسەلەن چا کەم کەنەوە ئەمانە هەمووی ئیسفادەی هەیە سەبارەت بە پرسیارەکە نەخۆشی پاقلە لە چ تەمەنێکا دەرئەکەوێ تەمەنەکەی محدد نییە بەڕاستی ڕەنگە لە مناڵیا دەرکەوێ ڕەنگە کابرا بە درێژایی ژیانی لێی دەرنەکەوتبێ لە شەست حەفتا ساڵیا پاقلەیە بخوا لێی دەربکەوێ ڕەنگە چەندین جار لەوە پێش پاقلەشی خواردبێ لێی دەرنەکەوتبێ بەڵام لە شەست حەفتا ساڵیا لێی دەرکەوێ لەبەرئەوە تەمەنێکی تایبەت نییە بەڕاستی بۆ نەخۆشی پاقلە ئینجا تەبعەن هەر نەخۆشی پاقلەش نییە تۆ کۆمەڵێ دەرمان هەیە خوێن تێکەشکێنن ئەوانەی کە نەقسی ئەو ئەنزایمایان هەبێ بەو دەرمانانەش خوێنیان تێکەشکێ وەکو پاراستۆڵ و ئەسپرین و ئەوانە حەتا ئێمە بەوانە ئەڵێن شەربەتی ڕەنگ مەخۆن چونکە ئەوەش ڕەنگە تێکی بشکێنێ. بەڵێ. بەڵێ. دکتۆر با باسێک لە خواردنەکان بکەین بە سڕ و پڕی بزانم چ خواردنێک باست لە گۆشت کرد کە گرنگە جگەر کە گرنگە چیتر هەیە کە بەڵێ باسمان کرد دوتمان گۆشت و جگەر و بقولیات و سەوزە و میوە و ئەمانە هەموان باشن و دایمە ئێمە بە نەخۆشەکانیش ئەڵێن چا کەم کەرەوە چونکە چا مادەی تانینی تایە مادەی تانین هەڵمژینی ئاسن کەمەکاتەوە لەبەر ئەوە پێیان ئەڵێین ئەگەر حەزتان لە چاش بوو دوو سەعاتێ دوای نان خواردنەکە و لە دوای حەبەکە بیخۆن ئەویش بە کەمی بیخۆن بۆی تەئسیر نەکا لە هەڵمژینی ئاسنەکە لە مەعیدەتانا. بەڵێ دکتۆر با باسێک لە وەرزش کردن بکەین وەرزش کردن تا چەند گرنگە لەم بارەیەوە؟ وەرزش کردن وەکو خۆی پەیوەندیەکی ڕاستەوخۆی نییە بە کەمی ئاسن و کەم خوێنیەوە بەڵام تەبعەن وەرزش کردن شتێکی باشە دوورمانەخاتەوە لە نەخۆشیەکانی دڵ و بەرزبوونەوەی چەوری و بەرزبوونەوەی شەکر و زیابوونی وەزن و لەبەر ئەوە وەرزش بکرێ باشە بەڵام بەڕاستی ئەوانەی کە کەم خوێن و کەم ئاسنە بن ڕەنگە توانای وەرزش کردنەکەشیان نەمێنێ چونکە زوو زوو هیلاکە بن و تەمەنەفەسە بن لەبەر ئەوە باشترە ئاسن و خوێنەکەیان پڕ بکەنەوە و عیلاج و خواردنی باش خۆن تا باشە بن ئینجا وەرزش بکەن چونکە بە دڵنیاییەوە ئەگەر خوێن و ئاسنیان زۆر کەم بێت زوو هیلاکە بن ڕەنگە نەتوانن وەکو پێویست وەرزش بکەن. بەڵێ دکتۆر ئەی حەوانەوە چی؟ حەوانەوە تا چەند گرنگە بۆ ئەو کەسەی کە کەم خوێنە؟ بە ئەکیدی لەو کاتە کە کەم خوێنە و ئاسنی کەمە و ئەو ئەعرازانەی هەیە کە باسمان کرد تەنگەنەفەسی و دڵەکوتێ و بێهێزی و بێتاقەتی ئەبێ ئیسراحەت کا. چونکە هەر بە تەبیعەتی خۆی ناتوانێت خۆی زۆر هیلاکە کەی وەزعی باش بوو خوێن و ئاسنەکەی بەرز بوو ئەتوانێت وەرزش بکا و بگەڕێ مەسەلەن. بەلێ دکتۆر با باسێک لەو کەسانە بکەین کە کەمی ڤیتامین دیان هەیە چوونە بەر خۆر تا چەند گرنگە بۆ کەسانە ئایا کەمی ڤیتامین دی بڵین پەیوەندی هەیە بە کەمی خوێنەوە؟ تەبعەن کەمی ڤیتامین دی شتێکی زۆر باوە و ئەتوانم بڵێم کێشەیەکی عالەمیە زۆربەی میلەتانی دنیا ڤیتامین دیان کەمە بەحسێکی زۆر زۆر کراوە لەسەر کەمی ڤیتامین دی لە زۆر وڵاتە هاتوون کێشەکان بەوە حل کردووە مەسەلەن خواردنەکانیان ڤیتامین دیان تێکردوون fortified یان کردووە یعنی بە قوتیان کردووە بە ڤیتامین دی بۆی میلەتەکان هەر ڤیتامین دی دانەبەسێ بەڵام لە لای خۆمان تەبان ئەو شتانە نییە لەبەرئەوە خەڵکی خۆمان باشترە ئەو خواردنانە بخوا کە ڤیتامین دی تیایە ئێمە ئەزانین مەسەلەن هێلکەیە شیرە ماستە ئەوانە ڤیتامین دیان تیایە و بەرکەوتنی تیشکی خۆرە بەرکەوتنی تیشکی خۆریش نسبەتێ ڤیتامین دی ئاتێ بەڵام لە معەدەلا هەموو ئەم شتانە زەرورە ئێمە بیکەین هەمووشی بکەین بڕوا ناکەم بتوانێ ڤیتامین دیەکەمان نۆرماڵ کاتەوە خاستەن لە خەڵکی خۆمانە چونکە ئێمە ڕاستە هەتاوێکی باشمان هەیە بەڵام خەڵکەکەمان کەم ئەچێتە بەر هەتاو یا ئەتوانین بڵێین هەتاوەکەمان زۆر سوتێنەرە وەکو پێویست ئیستیفادەی لێ ناکەین لەبەر ئەوە باشترە supplement وەرگێ مەسەلەن حەبی ڤیتامین دی وەرگێ ئەگەر ڤیتامین دیەکەی نۆرمەڵ بوو ڕۆژانە 1000 وحدە یا 800 وحدە وەرگێ بە بەردەوامی بۆی دانەبەزێ ئەگەر ڤیتامین دیەکەی زۆر کەم بوو ئەوە ئەبێت تۆ عیلاجی بکەی نۆرمەڵی بکەیتەوە ئەو کاتێ بیخەیتە سەر ئەو جورعەی کە ئەبێ بەردەوام بێت لەسەری. خواردنیش کاریگەری هەیە؟ خواردنەکە باسمان کرد وتمان هێلکە و شیر و بۆ ماست و ئەوان ڤیتامین دی. بۆ ڤیتامین دی تەئسیری هەیە. تەبعەن کەمی ڤیتامین دی ئەگەر باسی نیشانەکانی بکەین تەقریبەن هەر وەکو نیشانەکانی کەمی ئاسن وایە ئەویش هەست بە بێ هێزی و بێ تاقەتیەکە لەگەڵیا هەست بە ئازاری جومگە و ئێسقانەکە لەگەڵیا هەست بە ڕووتانەوەی قژەکە خاستەن لە خانمانە کە ئەوە کێشەیەکیانە لەبەرئەوە دایمە هەوڵەن ئاسن و ڤیتامین دیەکەیان نۆرمەڵ بێ بۆی قژیان نەڕووتێتەوە. ئەو ئەعرازانە دروست دەکا. بەحسێکی زۆر کراوە لەسەر ڤیتامین دی، مەسەلەن بەحسی تر هەیە ئەڵێ ئەوانەی بە درێژایی ژیانیان ڤیتامین دیان کەمە زیاتر موعەڕەزن تووشی نەخۆشی دڵ بن، زیاتر موعەڕەزن تووشی شەکرە بن، زیاتر موعەڕەزن تووشی شێرپەنجە بن. حەتتا لەم ڤایرۆسی کۆڤیدا سەیریان کردووە ئەوانەی ڤیتامین دیان okay بێ و نۆرمەڵ بێ کە تووشی کۆڤیدەکەش ببن زۆر بە قورسی نایگرن، ئەوانەی نەقسی ڤیتامین دیان هەیە بە قورستر ئەیگرن. ئیتر بەڕاستی بەحسێکی زۆری ئێستاش لەسەر کراوە. وەکو چارەسەرێک بەکارئەهێنرێت. ئێستاش بالضبط لە supplement ەکانا یەکێ لە عیلاجەکان کە بەکاریە لەگەڵ ڤیتامین سی و ڤیتامین دی لەگەڵ زینکەکە ڤیتامین دی بەکاریە بەڵێ. بەڵێ دکتۆر با باسێک لە چارەسەرە پزیشکیەکان بکەین ئەگەر کەسێک لەلای ئێوە بێت و کەم خوێن بێ ئێوە چ چارەسەرێکی ئەکەن؟ بەڵێ بۆ چارەسەری کەمخوێنی کە نەخۆشێک یەت کەمخوێنە جارێ ئەبێ ئێمە بزانین سەبەبەکەی چییە؟ ئایا سەبەبەکەی کەمی ئاسنە؟ ئایا کەمی ڤیتامین بی دوانزەیە؟ سەلەسیمیایە؟ نەخۆشی پاقلەیە؟ تێکشکانی خوێنە؟ واتای بەپێی هۆکاری نەخۆشیەکە دیاری ئەکەن ئەوە ئەبێ تۆ چارەسەرەکەی هۆکارەکەی چی بزانی بێت. چییە ئەو کاتە ئەتوانی عیلاجی کەی. بەڵێ. تەبعەن ئەگەر کەمی ئاسن بێ ئێمە حەبی ئاسنیان ئەدەینێ ڕاستە ئامۆژگاریشیان ئەکەین ئەو خواردنانە بخۆن کە باسمان کرد و چاکەم کەنەوە ئەوانە بەڵام ئەبێ تۆ عیلاجیان بەیتێ چونکە عیلاجیان نەدەیتێ ئاسنەکەیان پڕ نابێتەوە بەڕاستی عیلاج پێدانەکەش ئەبێ بە درێژایی شەش مانگ وەریگرن. نەخۆشی وایە مانگێ وەریەگرێ و یەتەوە بۆ لا ئەڵێ دکتۆر چاک نەبووم. خۆی مانگێک کەمە. ئەبێ بەلای کەمەوە چوار تا شەش مانگ بە بەردەوامی وەریگرێ ئینجا مەخزونەکەی پڕەبێتەوە لە ئاسن و خوێنەکەی بەرزەبێتەوە. کێشەی تریشمان هەیە مەسەلەن هەنێ نەخۆش یەت مەعیدەی برینارە، ڕیخۆڵەی دوانزەگرێی قورحەی هەیە لەو کاتانە تۆ ناتوانی حەبی ئاسنی بەیتێ ئەی لەم کاتەیا چونکە چی بەڵێ ئەکرێت؟ ئەگەر حەبی ئاسنی بەیتێ ڕەنگە برینەکەی خراپتر کەی لەبەرئەوە لەم کاتە پێویستە دەرزی ئاسنی بەیتێ دەرزی ئاسنەکە چۆنە دەرزیەکی بۆ ئەکەیتە موغەزیەوە ئێستە دەرزی تازە هاتووە جاران بە سێ چوار هەفتە بە کۆرس ئەمان دا پێیان ئێستە دەرمانی تازە هاتووە یەک جار دەرزیەکەی بۆ ئەکەیتە موغەزیەوە بە یەک جار وەریەگرێ ئەمە بۆ کێیە بۆ ئەوانەیە کە مەعیدەیان برینارە یا هەنێ کەس هەن تەحەمولی حەبەکە ناکەن مەسەلەن بە حەبەکە ڕەنگە تووشی قەبزی بن، تووشی سکچوون بن، تووشی ئازاری مەعیدە بن، تووشی غازات بن، لەو کاتە مەجبوری دەرزیەکەیان بۆ بەکاربێنی. تەبعەن دەرزیەکە ئیجابیاتەکەی ئەوەیە کە سەریعتر ئاسن و خوێنەکە بەرزەکاتەوە، تۆ خەزنەکەی زووتر پڕ ئەکەیتەوە. بەڵام ئەگەر زەرور نەبێ پێویست ناکا بیەی بە هەموو نەخۆشێ. بۆ؟ چونکە ئەگەر تۆ ئاسن و خوێنەکەش فول بکەیتەوە لە دوای شەش حەو مانگ ئەگەر ئەو بەردەوام خواردنی باش نەخوا و نەزیفی هەبێ جارێکی تر ئاسن خوێنەکەی هەر دائەبەزێتەوە. بەڵێ دکتۆر با باسێک لەوە بکەین کە بێگومان لە نەخۆشی کۆرۆنا باس لە پلازمای خوێنەکرێ و گرنگی پلازمای خوێن ئەمە باسێک لەوە بکەین ئەو کەسانی کە خوێنیان کەمە ئایا ئەمانە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە تووشی نەخۆشی کۆڤید 19 بن؟ باسی ئەوە نەکراوە کەمخوێنیەکان هیچ پەیوەندیەکی بە کۆڤید نۆزدەوە بێ ئەوەی کەمخوێن بێ زیاتر لە خەڵکی تر تووشی کۆڤید 19 بێ بەڵام تەسەورەکەم ئەوەی کەمخوێن بێ و کۆڤید 19 بگرێ ڕەنگە قورستر بیگرێ بۆ چونکە ئەگەر تۆ خوێنێک کەم بوو معنای وایە موادە ڤیتامینیەکانێک کەمە لەبەرئەوە معنای وایە بەرگری و کەمە کەوابێ ئەگەر ڤایرۆسەکە بگری ڕەنگە بە شێوەیەکی قورستر بیگری تەبعەن قەزەی پلازما بەخشین ئەوە مەوزوعێکی ترە ئێمە پلازما زەرداوی خوێنەکەیە کە لە کەسەکەی وەرەگرن، ئەو کەسە تووشی ڤایرۆسەکە بووە، پاش دوای ئەوەی چاک بۆتەوە، بەرگری و دژە تەنی بۆ ڤایرۆسەکە دروست کردووە، لەبەرئەوە لە پلازماکەیا بەرگرییەک هەیە بۆ ئەو ڤایرۆسە، خێرە ئەوانە بەڕاستی بچن پلازماکانیان ببەخشن، چونکە بەو پلازمایە ژیانی یەکێکی تر ڕزگارەکەن و ئەو بەرگرییەی کە خۆیان دروستیان کردووە بۆ ڤایرۆسەکە ئەیەن بە یەکێکی تر. وە بەخشینی پلازماش بەڕاستی ئەتوانن هەفتانە پلازما ببەخشن، ئێستە مەسەلەن کە ئەچن بتڵێک خوێنیان لێ وەرەگرن و لە خوێنەکە جیای ئەکەنەوە، بەڵام هیوادارم هەرچەنە سەحەش بە تەمایە ئەوە بکا کە ئێمە جیازێکمان هەیە لە چەند خەسخانەیەکیش هەمانە بەڕاستی لە خەسخانەی شار هەیە لە شوێنی تریش هەیە مەسەلەن بەخشەرەکە ئەوەی کە ئەوێ پلازماکە ببەخشێ لە ئەچێتە لە ئەو جیازە با بڵێین لەوێ کانوێلایەکی بۆ دائەنێن لە ڕێگای جیازەکەوە بەس زەرداوی خوێنەکەی لێ دەرەکەن و خوێنە سوورەکە ئەدەنەوە بە خۆی یعنی بەس ئەو پلازمایە دەرێنن کە پێویستە وابزانام ئێستا خەریکی ئەوەن ئەوە بخەنە ئیش کە ئەوە بخەنە ئیش تەمان ئیجابیاتی زۆرە ئەو کاتە ئەو شخصە هەفتانە ئەتوانێت پلازما ببەخشێ وەک کە پلازماشی بەخشی ئەتوانێ بەشی دوو کەس سێ کەس پلازما ببەخشێ کەەوە شتێکی باشە. ڕاستە دکتۆر با باسێک لەوە بکەین ئەگەر هاتوو کەمخوێنی چارەسەر نەکرا ماکەکانی لەسەر ئەو کەسە چی ئەبێت؟ باسمان کرد ماکەکانی کەمخوێنی لە مەدای دوورە، ئەگەر یەکێک کەمخوێن بێ و گوێ بە خۆی نا و چارەسەری خۆی نەکا بەردەوام دڵەکوتێی هەبێ و بەردەوام تەنگەنەفەس بێ ڕەنگە تووشی سستبوون و گەورە بوونی دڵ بێ لە مەدای دوورە ڕەنگە تووشی سستبوونی گورچیلە بێ بۆ؟ چونکە ئەو ئۆرگانانە بۆ ئیشکردنیان هەموویان پێویستیان بە خوێنە خاستەن دڵ کە خوێن کەم بوو زۆرتر خۆی هیلاک ئەکا بۆی خوێنی زیاتر پاڵنێ لەبەرئەوە لەوانەیە لە مەدای دوورا دڵ گەورە بێ و سست بێ. بەڵێ دکتۆر وەکو دوا پرسیارم دوا ڕێنمایی چیە بۆ هاوڵاتیان بۆ ئەو کەسانەی کە کەم خوێنن؟ ڕێنماییم بۆ ئەو کەسانەی کە کەم خوێنن بە تایبەتی خانمان ئەوەیە کە ڕێژەیەکی باش لەو خواردنانە بخۆن کە ئاسنی تیایە ڤیتامینەکانی تیایە وەکو گۆشت وەکو جگەر، وەکو پاقلەمەنی، وەک سەوزە، میوە، ئەو شتانە بخۆن، بۆ کەمی ڤیتامین دی هێلکە و شیر و ماست بخۆن و خۆیان بەنە بەر تیشکی خۆر، ڕێنماییەکانمان ئەوانەیە، بەڵام تەبعەن ئەوانەی کە شەکرایان هەیە و ئەوانەی کە چەوریان بەرزە و زەختیان هەیە لەگەڵ ئەوەی کە ئەو شتانە ئەبێ بخۆن ئەبێ ئاگایان لێبێ مەسەلەن گۆشتەکە چەور نەبێ، سوێر نەبێ، چونکە ئەوە تەئسیر لە سیحەتیان ئەکا. دەستەکانت خۆش بێت سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ زانیاریەکان بەڵێ سوپاس بۆ دکتۆر نەوشیروان غەفور ڕەشید پسپۆڕی نەخۆشیەکانی خوێن کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لامان بوو بەڵێ ئازیزانم ئێستاش هاوکارمان هونەر ڕەسوڵ لە ڕانیە ڤیتیەکی بۆ ئامادە کردوین با بەیەکەوە بینەری بین و دواتر بەردەوام ببین. سڵاوتان لێبێ، سڵاو لە بینەرانی گەلی کوردستان. لە چەند مانگی ڕابردوودا کاتێک کە باسی نەخۆشی کۆرۆنا دەکرا، هەمیشە بەدوای چارەسەر یان هۆکارێک بۆ کەمبوونەوەی کاریگەری ئەم نەخۆشیە دەکرا. لە ئێستادا لە پاڵ کۆرۆنا و باسکردن لە کۆرۆنا زۆر باسی پلازما دەکرێت. پلازما چییە؟ چۆن وەردەگیرێ؟ کێ دەتوانێت پلازما بدات؟ ئەو کەسێک کە پلازما دەبەخشێ بە چ ڕێگەیەوە دەتوانرێت ئەم پلازمایە بۆ کەسێکی تر بەکاربهێنرێت تاوەکو کاریگەری نەخۆشی کۆرۆنا لەسەری کەم بکرێتەوە. من میوانێکی بەڕێزم لایە کاک کارزان محەمەد کە بەڕێوبەری سەنتەری گواستنەوەی خوێنە لە ڕانیە دەمەوێت کۆمەڵێک پرسیاری ئاراستە بکەم. کاک کارزان سڵاوت لێ بێ کاتت باش ئەگەر بێیە بەردەم مایک سڵاوت لێ بێ کاک کارزان ئەگەر یەک تۆز بێ پێشێ ئەزیەت نەبێ. ئێستا هاوڵاتیان سەردانی ئێوە دەکەن بۆ وەرگرتن بۆ بەخشینی پلازما؟ سەرەتا دەستتان خۆش بێ. دیارە یەکێک لە لەو ڕێگا چارەسەرانەی کە ئێستا لە هەموو جیهاندا بەکاردێت بەکارهێنانی پلازمای توشبووی کۆرۆنایە کە بەرگری پەیدا کردووە بەرامبەر بە نەخۆشی کۆرۆنا بەرامبەر بە ڤایرۆسی کۆرۆنا. بە خۆشحاڵیەوە یەکێک لەو قەزانەی کە لە کوردستاندا توانای ئامادەکردنی پلازمای هەیە قەزای ڕانیەیە. پێم وابێت لە کەم قەزای کوردستاندا دەتوانن پلازما حازر بکەن یان هەر بەڵکو بڵێم نییە. پلازما یەکێکە لەو پێکهاتانەی خوێن کە هەم چەند پێکهاتەیەکی تێدا یەکێک لەوانە کە سیستەمی بەرگرییە دیارە ئەو کەسانەی کە لە نەخۆشی کۆرۆنا چاک دەبنەوە و توانای بەرگریکردنی ڤایرۆسی کۆرۆنایان هەیە دژەتەنێکیان تێدا هەیە کە توانای بەرگریکردنی ڤایرۆسی کۆرۆنای هەیە. بە خوشحاڵیەوە کە لە دەڤەرەکەماندا ژمارەیەکی بەرچاو چاکبووەوەی کۆرۆنا هەیە کە ڕۆژانە سەردانمان دەکەن یان نەخۆشەکان خۆیان بە دوویاندا دەگەڕێن کە ئامادەیی ئەوەیان تێدا هەیە کە پلازما ببەخشن بەو نەخۆشانەی کە تووشبووی کۆرۆنا بوونە. ئێمەش وەکو سەنتەری گواستنەوەی خوێن هەموو ئامادەکارییەکمان کردووە بۆ وەرگرتنی پلازما لەو کەسە چاکبووانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بوونە. دەمەوێت ئاماژە بە شتێکیش بکەم، سوپاسی بەڕێوەبەرایەتی بانکی خوێنی سلێمانی بکەم کە هەردەم هاوکاریان کردووین لە دابینکردنی کیسدا، هەرچەندە ژمارەیەکی زۆر خوێنبەخش وەکو خوێنبەخشی ئاسایی وەکو خوێنبەخشی خوێنبەخشی پلازماش هەیە کە ژمارەی کیس بە حەقەت تۆزێک کەمە، بەڵام هەتا ئێستاش نەیانهێشتووە پەکمان بکەوێت و ئیشمان ڕابوەستێ. باشە کاک کارزان خەڵک خۆی دێت پلازما دەبەخشێ یان پەیوەندیان پێوە دەکەن؟ هەردوو جۆرەکەی هەیە بەشێکیان لەو نەخۆشانەی کە پێویستیان بە پلازمای هەیە بە دوور ئەو کەسانەدا دەگەڕێن کە چاکبووەوەی کۆرۆنانە تەبعەن هەر کەسێک کە چاو بێتەوە دەبێت بە بەڵگەوە لەلای ئێمە بیسەلمێنێت کە چاکبووی کۆرۆنایە بە پێی نووسراوی فەرمی لە تاقیگەی مۆلیکولەر لە ڕانیە نووسراوێکی فەرمی پێ بێت کە ئایجیجیەکەی پۆزەتیڤە و بەرگری بەرامبەر بە ڤایرۆسی کۆرۆنا پەیدا کردووە، ئەو کات ئێمە دەتوانین بە پلازمایەکەی لێ وەربگرین و بەکاری بێنین بۆ نەخۆشانە و جۆرێکی تریش خوێن پلازما بەخش هەیە کە خۆیان سەردانمان دەکەن دەیانەوێ بەبێ ئەوەی کە بزانن پلازماکە دەبەخشن بە کێ لەلای ئێمە پلازماکە دەبەخشن و ئێمەش دەتوانین هەڵی بگرین لە کاتی پێویستدا بەکاری بێنین. کاک کارزان هەموو چاکبوویەکی کۆرۆنا دەتوانێت پلازما ببەخشێت؟ بێگومان مەرج هەیە بۆ بەخشینی پلازما، لەلای ئێمە هەر پلازمایەک کە دەبەخشترێ ئەو پلازمایە لە بتڵێک خوێن جیا دەکرێتەوە، ئەوەی ئێمە جیا دەکاتەوە لە شوێنەکانی تر ئەوەیە کە ئەو پلازمایە دەتوانین جیا بکەینەوە لە بتڵێکی پلازما لە بتڵێکی خوێن. یانی واتە ئەو کەسەی کە پلازمایەکە دەبەخشێت پێویستە بتڵێک خوێن ببەخشێ. جیاوازی ئێمە لەگەڵ شارەکانی تر ئەوەیە کە لە چاو سلێمانی و هەولێر و ئەوانە کە ئەوان جیازی تۆزە پێشکەوتووتریان هەیە پلازمایەکە وەردەگرن و packed cell ەکە داخلی ناو بەخشەرەکە دەکەنەوە بەڵام ئێمە بتڵێک خوێن لە بەخشەرەکە وەردەگرین و دواتر لە بتڵەکەوە پلازمایەکە دەکەنەوە. بێگومان و مەرجی تریش هەیە بۆ نمونە دەبێت ڕێژەی خوێنی گونجاو بێ و دەبێت هیچ نەخۆشیەکی گوازراوەی نەبێ و تەمەنی گونجاو بێت بۆ مەسەلەی خوێن بەخشین ئیدی ئەو مەرجانەی کە لە خوێنبەخشێکی ئاساییدا هەیە دەبێت لە چاکبوویەکی کۆرۆناشدا هەبێت و دەبێت ماوەی چاکبوونەوەکەشی گونجاو بێت یعنی لە بەپێی نەخۆش دەگۆڕێ ئێمە فەحسی دژەتەنەکانیان بۆ دەکەین بەڵام بە شێوەیەکی گشتی بەلایەنی کەم دەبێت 14 ڕۆژ بەسەر ئاخیر نەتیجەی نێگەتیڤیدا ڕۆشتبێت و دوای ئەوەش دەبێت ئێمە فەحسی دژەتەنەکانی بۆ بکەین بزانین ئایجیجیەکەی پۆزەتیڤە یان نێگەتیڤە. باشە کاک هەزار هەموو گروپێکی خوێن بۆ چ گروپێکی خوێن دەبێت پلازما بکەین؟ پلازما عەکسی خوێنە دەتوانی بۆ نمونە ئەگەر لە بە شێوەیەکی ئۆتۆماتیکی جیای بکەیەوە کە بەس پلازما بێت هیچ packed cell ێک یان هیچ RBC یەکی تێدا نەبێت دەتوانی بۆ گروپەکانی تریش بەکاربێنی ئەوە ئەگەر بە شێوەیەکی automated جیا بکرێتەوە بەڵام ئەو شێوازەی کە ئێمە ئیشی لەسەر دەکەین دەبێت هەمان جۆری خوێنەکە بێت لەبەرئەوەی لە ئێمە ئەو پلازمایەی کە جیای دەکەینەوە لە بتڵێک خوێن جیای دەکەینەوە واتە ئەگەر ئەمە ئیحتیمالاتی زۆر کەمیشە بەڵام ئەگەر یەک دڵۆپ خوێن یان یەک خانەیەکی RBC لەگەڵ پلازمایەکەش تێکەڵاو ببێ ئەگەر هەمان جۆری خوێنەکەی خۆی بێت هیچ ئیشکالاتێکی بۆ دروست ناکات یانی فەرقی ئێمە لەگەڵ شارەکانی تر ئەوەیە کە ئێمە بە سەنتەرفیوج جیای دەکەینەوە بە automated نییە. باشە کاک کارزان زۆر جار لە تۆڕە کۆمەڵاتیەکان دەبینین لە نا یانی لە پڕ بانگەوازێک دەکرێ ئاگەداریەک کەسێک دۆخێکی تەندروستی نا جێگیری هەیە لە ڕانیە بۆ نمونە یانی داوا دەکەن خەڵک خوێن ببەخشێ. پێتان وانیە باشتر نیە خەڵکێکی خۆی چاک بۆتەوە خوێن هەبێ لای ئێوە حازر بێت بۆ ئەم حاڵەتانە؟ بێگومان بەڵێ. ئێمە داوامان لە هەموو ئەو کەسانە هەیە کە چاکبووەی کۆرۆنانە و بەرگرییان بەرامبەر ئەو نەخۆشە پەیدا کردووە بە هەر شێوەیەک بێ سەردانمان بکەن. ئێمە گەر توانای خوێنبەخشینیان هەبێت بێگومان هەموو کارئاسانییەکیان بۆ دەکەین و سوپاسیشیان دەکەین بۆی کە هاوکارمان بن لە چاککردنەوەی نەخۆشێک لە نەخۆشەکانی سەنتەری کۆرۆنا. ئەگەر ئێمە پلازمای ئیحتیاتمان هەبێت و بتوانین پلازمایەکە خەزن بکەین، بەڕاستی کارئاسانییەکی زۆر زۆر باشە بۆ ئەو نەخۆشانەی کە پێویستیان بە پلازمایە. ئێمە دەبینین ڕۆژانە نەخۆشەکان خۆیان زۆر سەرگەردان بوونە، زۆر داوا دەکەن لە خەڵک، ئیدی خەڵکێکی زۆریش هەیە لە ماڵەوە ڕەنگە دانیشتبێت و توانای بەخشینی پلازماشی هەبێت و سەردانمان نەکا. لێرەوە داوایان لێ دەکەین ئەگەر دەتوانن، ئەگەر توانای بەرگریکردن بە لە پلازما لە ڤایرۆسی کۆرۆنایان هەیە پلازمایەکانیان دەتوانن ببەخشن سەردانمان بکەن. ئێمە ئەگەر توانایان هەبێت بێگومان کارئاسانیان بۆ دەکەین و ئەگەر تواناشیان نەبێت یان خوێنەکانیان بە کەڵک ئەوە نەیە خۆمان ڕێنمایان دەکەین کە خوێن نەبەخشن. باشە کاک ڕێزان ویستم ئەوە بپرسم یانی کەسێک ڕەنگە ترسی ئەوەی هەبێ بڵێ ڕەنگە توانام نەبێ خوێن ببەخشم ئێوە پێشتر پشکنینی بۆ دەکەن ئەگەر بێگومان. دڵنیا نەبن خوێنەکەی لێ وەرناگرن؟ بێگومان خاستەن ئەو کەسانەی کە خوێنیان نەبەخشیوە یان ئەو کەسانەی کە هەست دەکەن کە نەخۆشیەکی تریان هەیە یان ئەوانە هەندێک کەس هەیە بۆ نمونە هەڵگری تالاسیمیانە یان توانای خوێن بەخشینیان نیە بێگومان ئەمە خوێنیان لێ وەرناگرین یانی کە پێش ئەوەی کە پلازمایەکە ببەخشن پێش ئەوەی کە خوێنەکانیان ببەخشن ئێمە پشکنینیان بۆ دەکەین ڕێنمایان دەکەین پرسیاریان لێ دەکەین دەربارەی هێندێک شت هەندێک نەخۆشی گوازراوە هەیە دەبێت فحوسات و شتیان بۆ بکردرێ ئەو کاتی دەتوانن پلازماکانیان ببەخشن یانی هەموو کەسێک توانای بەخشینی پلازمای نییە ئەمە گەر یانی نەخۆشیی تریان هەبێت یان بۆ نمونە ئیشکالاتێک لە خوێنەکانیان دەبێت بێگومان ئەمە خوێنیان لێ وەرناگرین و ڕێنمایشیان دەکەین کە خوێن نەبەخشن. باشە کاک کەرزان حاڵەتمان هەبووە لە ڕانیە بۆ یەم پلازماوە تەندروستی بەرەو باشی چووبێت؟ بێگومان بێگومان ئێمە چاودێری نەخۆشەکانمان کردووە و پرسیاریشمان لە سەنتەری کۆرۆنا کردووە ئەو نەخۆشانەی کە پلازمایان وەرگرتووە پاش چەند ڕۆژێک تەندروستیان زۆر بەرەو باشبوون ڕۆشتووە لە هەموو عالەمیشدا پلازما تەقریبەن بڵێم وەکو یەکێک لەو چارەسەرانەی بەکاردەهێندرێت بۆ چارەسەرکردنی نەخۆشانی کۆرۆنا. بەڵێ. دوا پەیامت بۆ خەڵک و دەڤەری ڕاپەڕین بۆ شاری ڕانیە بە تایبەت؟ لێرەوە داوا لە هەموو ئەو کەسانە دەکەم کە چاکبووی ڤایرۆسی کۆرۆنانە بێن سەردانمان بکەن، خۆیان ناوی خۆیان تۆمار بکەن و ئێمە چەند فحوساتێکیان بۆ دەکەین کە کارئاسانیان بۆ دەکەین، ڕێنماییان دەکەین بۆی بتوانین ئەو پلازمایە لە لای خۆمان خەزن بکەین و بیدەین بەو نەخۆشانەی کە داخڵ بوونە بۆ ئەوەی کۆڕۆ بە لە سەنتەری کۆرۆنا و شتێکی تریش هەیە پێم خۆش بوو باسی بکەم کە بە هیچ شێوەیەک لە لای ئێمە دەبیستین لە شوێنان کە بازرگانی کردن بە پلازماوە دەکردێت بە هیچ شێوەیەک لە لای ئێمە ڕێگە پێدراو نییە و ڕێنمایی خەڵکیش دەکەین کە دوور بکەونەوە لەو ئەو لەو کارە نایاساییە بێن پلازمایەکان لە ئێمە ببەخشن و هەڵی دەگرین بۆ ئەو نەخۆشانەی کە پێویستیانە بێگومان. باشە کاک گەرزان ئەگەر چی کوتم دوا پرسیار بەڵام با پرسیار ڕاست کەم شوێنی تایبەتتان هەیە بۆ خەزن کردنی پلازما و خوێن یانی گرفتی ئەوەتان نییە؟ گرفتی خەزن کردنمان نییە بەڵام بە حەقت شوێنی وەرگرتنی خوێن و پلازمامان هەتا بڵێی بچووکە و پێویستیمان بە شوێنێکی زۆر گونجاو هەیە و خوێنبەخشێکی زۆریش هەیە جگە لە خوێنبەخشی پلازما خوێنبەخشێکی زۆری ئاسایش هەیە کە ئێمە شتێکی تریشمان کردووە کە پێشووتر زیاتر لە 100 نەخۆش تا 150 نەخۆشی تالاسیمیامان لە دەڤەرەکەدا هەبوو پێشتر سەردانی سلێمانیان دەکرد بۆ وەرگرتنی پێکهاتەکانی خوێن ئێستا الحمدلله هەموویان گەڕاونەتەوە ئێرە و ئەو پێکهاتەی کە لە سلێمانی وەریان دەکرد ئەو ئەو چارەسەری کە لە سلێمانی وەریان دەگرت الحمدلله ئێستا لە دەڤەرەکەماندا بەردەستە و دەتوانن لێرە چارەسەر وەربگرن و نەخۆشانی شێرپەنجەش بە هەمان شێوە ئەگەر هەر پێکهاتەیەکی خوێنیان هەبێت و دووبارەی دەکەمەوە پێم وابێ ئێمە تاکە قەزاینە لە کوردستاندا هەموو پێکهاتەکانی خوێنمان هەیە و هەمووشمان خەزن کردووە هەر نەخۆشێک پێویستی پێ بێت دەتوانێت سەردانی ئێمە بکا بۆی بتوانین ئەو پێکهاتەی کە لە شوێنان وەریان دەگرت لێرەش بۆیان دابین بکەین. دەست خۆش بێت. دەستان بەڕێز خۆش بێت زۆر کاروان سوپاس. محەمەد بەڕێوەبەری سەنتەری گواستنەوەی خوێن لە ڕانیە سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ ئەمە تەواوی زانیاریەکان بوو لەسەر وەرگرتنی پلازما بە گشتی و لە دەڤەری ڕاپەڕینیش تایبەتی بە هیوای تەندروستیەکی باش بۆ هەمووان. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەر وەکو وتمان لە تەوەری دووەماندا باس لە کورتە فیلمێک ئەکەین بزانین ئەم کورتە فیلمە باس لە چی ئەکا و چۆن دەرهێنراوە لەمان کاتیشدا باس لەوە دەکەین کە ئەمان گەنجێکن کۆمەڵێک کاری مرۆڤیان کردووە ئەمڕۆ باس لە کارەکانیان ئەکەین بزانین کارەکانیان چین و تا چەند هاوڵاتیان و خەڵکی تریش هاوکاریان بوون بۆ ئەوەی کە کارەکانیان بەرەو پێشەوە بەرن هەر بۆ مەبەستەش هیوا مەحمود سەرتاش و عەتا حەمە ساڵح دەرهێنەر بە شێوەیەکی ڕاستەوخۆ لەلامانن سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش بێت بەخێر بێن. سڵاو لە ئێوە لە بینەرانیش باش بێت. سپاس دەکەم بەخێر هاتن. کاک هیوا سەرەتا ئێمە لای بەڕێزت ئەمەوێ بزانم کە بیرۆکەی دەرهێنانی ئەم فیلمە ئەگەڕێتەوە بۆچی؟ بیرۆکەی دەرهێنانی ئەم فلیمە ئەم کورتە فلیمە با بڵێن ڕاستیەکی ژیانی من بوو. بەڵێ. بۆ قۆناغانە تێپەڕیم کە لەم فلیمەیە با بڵێن ڕۆڵمان بینیوە بەرجەستەمان کردووە بەڵام بە کورتی و پوختی بێت یانی شتێکی کورت و پوختمان دەرێناوە لە ژیانی من کردمان بۆ فیلمە. بەڵێ باس لە چی ئەکا فیلمەکە؟ فیلمەکەمان باس لە چۆنیتی گەورەبوونی من ئەکات لە مناڵیەوە با بڵێن کە بە چەند قۆناغێکی ناخۆشا تێپەڕێت ئێمە دوو قۆناغی ناخۆشمان تێکردووە کە زۆر کاریگەر بوو بۆ من ئیتر دوای ئەم مناڵە گەورە ئەبێ دوای لێ دێت با بڵێن تۆڵەی پێشتری ئەکاتەوە چکە بە چ قۆناغێکا تێپەڕیوە و ناخۆش بە سەخت بووە کۆمەڵە بابەتی تر لە خۆی کە گەورە بێت. بەڵێ دەست خۆش بێت کاک تەها ئێمە لای بەڕێزت ئەمە باسێک لەوە بکەین وەکو یەکەمین ئەزمموی دەرهێنانت ئەمێ بزانم چۆن بوو ئەم فیلمە و چۆن دەرهێنانت تێدا کرد. بەڵێ سەرەتا کارەکە زۆر بە قورسی هاوبەرسەوە چکە من وەکو دەرهێنەر یەکەم ئەزمونم بوو لەم کارەیە و هەم ئەو ئەکتەرانی کە لەم کارەیە بەشدار بوون یەکەم جاریان بوو کە ڕۆڵ بگێڕن دواتر بە هیمەتی هەموو لایەک توانیمان کارەکە بە شێوەیەکی جوان بکەین و خەڵکیش زۆر بەدڵی بێت. چۆنێتی دەرهێنانی فیلمەکە چۆن بوو و خەڵکی تا چەند هاوکارتان بوو؟ خەڵکی زۆر بەدەممانەوە هات و کارەکەی زۆر زۆر پێ پیرۆز و بەدڵ بوو و دواتر ئێمە چەند لۆکێشێکمان بەکارهێنا تووشی چەندێک ئاستەنگ چەند ئاستەنگی بووینەوە بەڵام سوپاس بەخوا توانیمان سەرکەی بەسەریا و دەرهێنانیش کارێکی زۆر قورسە دواتر هەرچۆنێ بێ هەوڵمان دا یانی هیچ کەم و کوڕێک لە کارەکان نێڵین. دەستان خۆش بێت کاک هیوا با بێمە لای بەڕێزت هەژاری تا چەند کاریگەری هەبوو لەسەر ئەوەی کە تۆ ئەم کارە مرۆڤیانە بکەیت و بەردەوام بی لەسەریان؟ وەڵایی هەژاری زۆر کاریگەرە و هەم با بڵێن بێ باوکی و هەژاریش بەیەکەوە زۆر قورسە من تاسیرێکی زۆر زۆری تێکردم کە دوایی دایم ئەموت کە بچوک بووم و گەورەم ئەبێ تۆڵەی هەموو ئەم قۆناغانە بکەم و الحمدللە ئێستا با بڵێین تا ئاستێکی بەرز من تۆڵەیم کردووەتەوە ئێستاش ئەوەی کە بتوانم بەپێی توانای خۆم بەپێی توانای خۆم هاوکاری کەسانی کاکەم کە وەک خۆم بوونە پێشتر یاخود با بڵێن زۆر کەسی کە کە پێویستیان پێیەتی. دەستت خۆش بێت کاک تەها با باسێک لەوە بکەین کە بەپێی ئەوەی کە یەکەم کاری دەرهێنانتە کۆنتاکتت هەیە لەگەڵ دەرهێنەرەکانی تر یاخود کەسێک هەبێت کە پێی وتبێتی بەو شێوازە ئەتوانی فیلمەکە دەربهێنیت؟ ڕاستی من تەنها لە چاوی خۆم و مەسەلەن ئەزمموی خۆم وەک فۆتۆگرافێک توانیم کە سوود ببینم بەڵام وەک کۆنتاکت بە دەرهێنانی دەرهێنەریکەوە نا تا ئێستا هیچ کۆنتاکتێکم نییە. بەڵێ کاک هیوا با باسێک لەوە بکەین کە فیلمەکە چۆن چۆتە ناو خەڵکەوە ئایا خەڵک تا چەند بینەری بوو تا چەند پێیان باش بووە؟ وەڵای ئەو فیلمە ڕاستی من ویستم کورتێک لە ژیانی خۆم بخەینە بەرچاوی خەڵک بۆ ئەوەی با بڵێن یا گەنجانی کە یان کەسانی کە کە لەو تەمەنی منا بوون با بڵێن ئێستا لەوانەیە مناڵێک بیبینێ وەک من بووبێ ئیسفادەیەک لەمە وەربگرێت با بڵێن ئەویش بڵێ گەورە بە منیش وا ئەکەم یان هەوڵێم بۆ ئەوەی هەوڵ بەن الحمدللە بۆ ناو خەڵکیش با بڵێین کاردانەوەیەکی باشی هەبوو ئەونەی توانیمان وامان لە خەڵک کردووە کە چاو لەو فلیمەی ئێمە بکات یعنی با بڵێین خویەکی هەبێ خولیایەکی هەبێت بۆ گەورە بوون. بەڵێ کاک هیوا با باسێک لەوە بکەین کە تا چەند توانیوتە لە ڕێگەی ئەم فیلمەوە بانگەشە بکەیت بۆ ئەوەی کە تۆ ڕۆژانە کاری مرۆیی ئەکەیت و خەڵکی بێن بۆ لات و بۆ ئەوەی کە بتوانی خزمەتیان بکەیت؟ وەڵاهی زۆریش ئەم فلیمە زۆر کاریگەری هەیە بۆ ئەوە چونکە من زۆر با بڵێین مەسچم بۆ یەتەوە یان پێم بڵێن یاخود لە دەرەوە ئەمبینن کە با بڵێین بە ئەزمونێکی باشی تێگەن ئێستا ئەوانیش زۆر کەسی کە هەیە کە بە منی وتووە تۆ منیش لەمە دواوە ئەکەم یاخود فڵان شت ئەکەم یعنی ببەخشە بە هەر چەندێک بێت کەم بێت یا زۆر بێت مەسەلە ئەوە نیە تۆ بڵێی من نیمە یا زۆرم نییە تۆ لەوانەیە زۆر جا بە. پێکەنینێک یا زەردەخەنەیەک بتوانی دڵی یەکێ خۆش بکەی ئەوە زۆرە بۆ ئەو کەسە. ڕاستە دەستان خۆش بێت. کاک تەها با باسێک لەوە بکەین کە وەکو کاری دەرهێنان وەکو یەکەمین ئەزموونی کارکردنتان تا چەند ئەو کەلوپەلانەتان هەبوو کە پێویست بوو بۆ دەرهێنان تا چەند بڵین لە ڕێگەی بڵین کامێرەیە هەنێک کەلوپەلی ترا کە پێویستن ئایا هەتان بووە؟ بەڵێ ڕاستەکەی ئێمە بە یەک کامێرا ڕیکۆردی وێنەی ئەو فیلمەمان گرتووە و هیچ مایکێک بەکار نهاتوە ینی تەنانەت سەوتەکان بە مۆبایل ڕیکۆرد کراوە و دواتر دەستکاری کراوە کەمێک پوخت و ئەوە کراوە لە ڕێگەی مۆنتاژەوە وەکو ئەدەواتێکە ڕووناکی لەو فیلمە تەنها ڕووناکی سروشتی بەکاراتوە ئەتر کامێرا و ستاندوانە کامێرای باش و ئازبەرز بەکاراتوە چکە تەنانەت کوالتی فیلمەکە 4K ینی بەڵام وەکو ئەدەواتی کە زۆر گرنگیمان بە زیاتر بە کامێرا و کوالتی یاوە نەک مەسەسل شتەکانی تر با بڵێین. بەڵێ دەستان خۆش بێت کاک هیوا با بێمە لای بەڕێزت ئەمەوێ باسێک لە کار و پیشەی ڕۆژانەی خۆتمان بۆ بکەیت وەک ئەوەی کە لە فیلمەکەشدا ئاماژەت پێ کردووە بزانم کە کاری بەڕێزت چییە و چۆنە بیرت کردۆتەوە لە ڕێگەی فیلمێکەوە کارەکان نمایش بکەی؟ کاری من بە ئێستەشەوە و هەتا دوایش لەوانەیە بەڵام بتوانم هەر سەرتاشی و سەرتاشیش هەبێت چونکە هەم خزمەتێکی بە خەڵک کردووە پیشەکەم هەم خزمەتێکیشی بە خۆم کردووە و بۆ فیلمەکەش با بڵێن کە منی تر بوومە خاوەنی پیشە وتم با تا ئێرە بێت من بوومەتە خاوەنی پیشە و یارمەتی کەسانی کە ئەیەم مدەی دوو ساڵە وتمان با ئەو کورتەیە دەربێنین بیکەین بۆ فیلمە بۆ ئەوەی با بڵێن کەسی کە بتوانێت لە ڕی پیشەکەی خۆیەوە یانی بە هەر پیشەیەک بێ پیشەکەی من سەرتاشیە یاخود با بڵێن سایەق تەکسی یانی هەموو شتێک ئەتوانێت لێی ببەخشێت بۆ ئەوەی ئەگەر بتوانم بیخەمە بەرچاوی کەسانی کە لە ڕێی پیشەکەی خۆیەوە هاوکاری کەسانی کە بکات. بەڵێ کاک هیوا با باسێک لەوە بکەین یەکەم کەس بووی کە کاری سەرتاشیت بردۆتە سەر شەقامەکان و لەسەر شەقام سەری خەڵکی چاک ئەکەی ئەمەوێ باسێک لەوە بکەین چۆن بۆ ئەم بیرۆکەیەت بۆ هات؟ وەڵایی بیرۆکەکە لە کورتە فلێمەکەشا تیایەتی من پارەی سەرتاشینم پێ نەبوو با بڵێن قژی خۆم بتاشم ئەوە هۆکارێک بوو لە هۆکارانی کە من بیبەمە سەر شەقام بۆ زۆر کەسی کەشم بینی لەسەر شەقام کە پێویستیان بە ئیشەکەی من بوو خۆی با بڵێن دەموچاو ئەنێرجیەکی ترە بۆ ئینسان کە من ئەو کەسانەمە بینی لە ناو بازار قژیان زۆر هاتبوو یا ڕیشان زۆر هاتبوو ینی زۆر گونام و کاریگەر بوو من وتم من ئەتوانم لە ڕێی سەرتاشینەکەی خۆم هاوکاریان بکەم بۆیە لەسەر با بڵین جادەش زیاتر کردمان بۆ ئەوەی خێرخوازی کە چاو لە ئێمە بکات شوێنەکەمان دیارە هەموو خەڵکێکی بینێ الحەمدللە خەڵکی باشیش هاتوو بۆ ئەوێ هاوکاری ئەوان بکات زیاتر با بڵێن هۆکارەکەی بووی کەسانی کە چاو لە ئێمە بکەن هاوکاری ئەوان بکەن لەو شوێنەیە. بەڵێ دەستان خۆش بێت. بەڵێ ئازیزانم ئێستاش کورتە فیلمەکە ئەبینین و دواتر بەردەوام ئەبین. بڕۆ بڵێ تەپڵیانیان لە چیە کاک مەحموو بردووە. وەستن وەستن ها حەمە چی بووە؟ کاک جەماڵێ بێدەنگ بن کاک مەحموو مردووە. کام کاک مەحموو؟ باوکی وە؟ باوکی من؟ وای توخوا بابا بابا جێمێڵە. یەکێک لە بەهاکانی قوتابخانەمان بریتییە لە ڕێزگرتن کە لە لوتکەی بەهاکان دامانناوە. محەمەد کوڕم دەرسەکەی دوێنێو لەبەر کردووە؟ ئەی قژت بۆ هاتووە کوڕم؟ کەی چاکیەکەی؟ هیوا گیان ئەی تۆ بۆ سەرت چانە کردووە کوڕم؟ وەڵای مامۆستا بیرم چوو. ئەی دوێنێ پێم نەوتی کوڕم؟ کە ئازاری بێ باوکی و هەژاریم چەشت کەس نەبوو لە زامم تێبگات. هەتا نەمەتوانی وەکو هاوڕێکانم شتێک بکڕم و بیخۆم. نەگەر خواردن، بگرە هەژاری. وای لێ کردبووم تەنانەت توانای سەرچاکردنێکیشم نەبوو کە بەڵێنم بە مامۆستاکەم دابوو. بەڵام هەژاری بۆ من شکست نەبوو، بەڵکو وانەیەک بوو وای لێکردم لەگەڵ تێپەڕبوونی کات و تەمەنما بتوانم ببمە خاوەن پیشەی خۆم. بەڵام ڕابردووی خۆم لەبیر ناکەم، لە پاڵ پیشەکەمدا هەموو هەوڵێک ئەدەم بۆ ئەوەی کەسانی هەژاری وەک خۆم بێ ناز نەبێت و بتوانم بە پیشەکەم کەمێک ئازارەکانیان کەم بکەمەوە. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین دەستان خۆش بێ فیلمێکی زۆر جوانە ئەمێ باسێک لەوە بکەین کە کاک تەها باسێک لەوە بکەین کە کێشەکانتان چی بوون لە دەرهێنانی ئەم فیلمەدا بەڵێ ڕاستی سەرەتا کێشەی سیناریۆمان هەبوو ینی سیناریۆ کەمێک قورس بوو حتا لە سەرەتاوە سیناریۆش کەمان داڕشت بوو دواتر تەنانەت تەسویرشمان بۆ گرت وێنەمان بۆ گرت بەدڵمان نەبوو دواتر دووبارەمان کردەوە و کێشەی دەنگ دەنگمان هەبوو چەند جارێ دووبارەمان کردەوە دەنگی تیا ڕەنگە بڵێم دەجار دووبارە کراوەتەوە ئینجا بەدڵمان بووە و پەسەندمان کردووە. دەستان خۆش بێت کاک هیوا با باسێک لەوە بکەین کە ڕۆژانە تۆ لە کاژمێر چەند ئەچیتە ناو بازاڕ بۆ ئەوەی کە ئەم کارە خێرخوازیە ئەنجام بدەیت تۆ لە بازاڕەکان سەری خەڵک چا ئەکەیت ئایا شوێنێکی دیاری کراوت هەیە بۆیە خەڵکی پێی بزانن و بێنە ئەوێ؟ وەڵای ڕاستی ڕۆژانە هەفتەی ڕۆژێک ئەچم ئەو ڕۆژەی پشووی خۆم بێت شوێنەکەشم زیاتر لای مزگەوتی گەورەی شوێنی مەدانی کرێکارانی تر هەموو کەسێک یەت بۆ لام ئەزانێ مە لەوێ ژمارەم لای زۆربیان هەیە تەلەفۆنم بۆکەن کە زۆر بنیان تر قەشیان زۆر بێت بەڵام ئێستا بە بۆنەی ئەم وەزعەی کە هەموومانی تێکەوتین ئەم نەخۆشیە ئێستا زۆر کەمەشم تەنها بۆ تاکە کەسی یەکەم با بڵێن لە شوێنێک ئەمێنێتەوە یا شەوان شوێنی نییە یان بە تەنیایە زیاتر بۆ ئەوانی کەم لەبەر نەخۆشی. بەڵێ کاک هیوا با باسێک لەوە بکەین لەگەڵ بوونی نەخۆشی کۆرۆنا تا چەند بەڕێزتان بڵێین پابەندی ڕێنماییەکانن ئەو کەلوپەلانەی بەکاری ئێنن تا چەند پاکژ یەکەنەوە بۆ ئەوەی کە خەڵکی بەدوور بن لەم نەخۆشیە؟ وەڵاهی ڕاستی هەر خۆ شانسیان هەر جارێک ئەچم یا سەرێک دوانی پێ چاکەم ئەشکێ ئەبێ خێرا بڕۆم یکە بکڕمەوە ئیتر یا ون ئەبێت یان بە کەڵک نامێنێت بەڵام ئەونی کە ئێمە دوکانەکەی خۆشم بۆ تاکە کەسی ئەکەین یا بۆ دوو کەس دەست بەجێ تەحقیمەکەین شتەکانی ئەوان بەڵام ئەونی بتوانین ئەونی بتوانین بۆ تاکە کەسێکین لەبەر ئەم وەزعی ئێستا. بەڵێ ئەمێ باسێک لەوە بکەین کێن ئەو کەسانی یەنە لای بەڕێزت زیاتر سەریان چا ئەکەن؟ پێشتر پێش ئەم وەزعە زیاتر با بڵێین خەڵکی ئێران بوون کوردانی ئێران ئەهاتن چونکە زۆر لێرامانەوە بۆ کەسابەت یان عەربانەچی بوو یان لە حەماڵ بوو یاخود لە تای بۆ لە فریاکەوتنی سلێمانی و لە نەخۆشخانە هاتوو بۆ لای من بۆ قشتاشین بۆ ئەویا یعنی زۆرە هەموو بابەتێکی تایە. بەڵێ با باسێک لەوە بکەین کە خەڵکی تا چەند پێشوازیان لەم کارەی تۆ کردووە تا چەند پێیان خۆشە بێنە لای تۆ ڕۆژانە سەریان چاپ بکەن؟ وەڵایی زۆر پێیان خۆشە ئەونی کە ئەچمەوێ جاری وایە 20 نەفەر 15 نەفەر زۆر جار هەبوو زیاتریش لای لە هەولێر کرمان لای قەڵا زیاتر لەوانە بڵێم سی نەفەریش وەستا بوو تا منیشی بۆ بکەم هەمووشی کەم دەرامەت بوو تیاشی بوو دانێ دوانی تیا پێ خۆش بەر ئیشەکەی بۆ بکەم بەڵام زیاتر کەم دەرامەت بوون یعنی زۆر پێشوازی لێکەن زۆریان پێخۆشە. بەڵێ دەستان خۆش بێت کاک تەها با باسێک لەوە بکەین کە لەگەڵ ئەوەی ئەمە یەکەم ئیشت بووە ئەمێ بزانم کار و پرۆژەی دواترت چییە بەتەمای هەر لەسەر کاری دەرهێنان بەردەوام بیت؟ بەڵێ ڕاستی ئەوەنە دەستخۆشی جوانمان بۆ هات ئەمنە کۆمنتی جوانمان بۆ هات یعنی حەزەکەم بە بەردەوام وام وام لێکن بەردەوام بن ئیشەڵا هەوڵێم لە کاری کلیپیش ئەگەر بتوانم کلیپی باش بکەم یعنی ئیشی باش بکەم ئیشی جوان بکەم ئیشێ بکەم کە شانازی پێوە بکەم. بەڵێ هیچ پرۆژەیەک هەیە لە ئێستادا بتەوێت لە داهاتوودا بیکەیت؟ لە ئێستا ناوەڵا لە ئێستا هیچ پرۆژەیەکم نییە. بەڵێ ئەی تا چەند خەڵکی تر وەکو کاک هیوا کە ئیشی خێرخوازی ئەکەن داوایان لێ کردووی لە ڕێگەی ئیشەکەیانەوە بیان ناسێنیت لەگەڵ ئەوەی کە کورتە فیلمێک وەکو هی کاک هیوا دەربێنن؟ ڕاستی سەرەتا کاک هیوا کە بیرۆکەی ئەم فیلمەی پێیام کە لەسەر ژیانی خۆی بەردەوام بین و ئەم فیلمە دروستکەین من زۆر زۆرم پێخۆش بیانی زۆر خۆشحاڵم چکە ئیشەکەی زۆر پیرۆزە و ئەمانتوانی ینی مەجای تیا بوو ئیشەکەی کە سیناریۆکی باشی بۆ دابنین بەڵام وەکو پرۆژەی ئایندە و کاری ئایندە تام دەخەیە نا هیچ کارێکمان بەدەستەوە نیە بەس هەوڵین کاری کارگار بکەین ئینشەڵڵا. دەستان خۆش بێت کاک تەها وەکو دوا پرسیارم ئەمەوێت بزانم کە چیت هەیە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت لە ڕێگەی کارەکەیانەوە خۆیان بناسێنن و باسێکیش لەوە بکەین تا چەند تۆ ئەتەوێت لە ڕێگەی کارەکەتەوە خۆت بناسێنیت؟ بەڵێ ڕاستی کارەکەت بەدڵ بکەی ینی تۆ لە هەر بوارێکا کارکەی نەک لە دەرهێنانە یا هەر بوارێکیکە یا کە کارەکەت بەدڵ کرد و بە سەلیقە کردت تۆ ئیشەکەت لەگاتە جێی جێی خۆی ینی ئەوە متمانێت تەواو بۆ تۆ دروستەکە و وە خەڵکیش هەست بەوەکە کە تۆ بەدڵ ئەم ئیشەت کردووە. دەستان خۆش بێت کاک هیوا وەکو دوا پرسیارم ئەوێ بزانم کار و پڕۆژەی داهاتووی تۆ چییە و بەدەر لەوەش کۆمەڵێک کاری خێرخوازی ترت هەبووە ئەمەوێ بزانین ئەو کارانەش چی بووە؟ وەڵایی بۆ لەمە دوا پڕۆژەم وا خەریکم ئێستا حالێن کە با بڵێین ڕێکخراوێ بکەینەوە تەنها خۆبەخش ئیشی تیا بکات سەر بە هیچ لایەن و با بڵێین هینێک نەبێت تەنها کەسانی خۆبەخش ئیشی تیا بکات ئێستا لە محاوەلەی ئەوین ئیشەڵا بەزووترین کات تەواویەکەین و ئیشەکانی تریشم با بڵێین ئەوانەی کە لەناو بازاڕ ئەیکەم کۆمەڵە شت لە کۆمەڵە کەس دەکڕین کە لەوانەیە بە مانگیش ئەو شتانەی نەفرۆشێت ئەچین لێی ئەکڕین ئەیبەین بۆ کەسێکی کە لەسەر جادە دانیشتووە هیچ ئیشێکی نییە دانیشتووە با بە کوردی خۆمان بڵێین بۆ سواڵکردن ئەو شتانەی ئەیەنی بۆی ئەو شتانە بفرۆشێت ئەڵێ فێری ماسی خواردنی مەکە فێری ماسی گرتنی بکە ئێمەش هەمان شت دەکەینەوە کۆمەڵە بابەتی کە کە من کردوومە و بەردەوامیشە بم و ئیشەڵا زیاتریش هەوڵێم لەگەڵ ئەوانە. دەستان خۆش بێت سوپاس بۆ ئامادەبوونتان سوپاس بۆ زانیاریەکانتان بەڵێ سوپاس بۆ هیوا مەحمود سەرتاش و عەتا حەمە ساڵح دەرهێنەر کە بەشێکی ڕاستەوخۆ لەلامان بوو بەڵێ ئازیزانم ناوبڕێکی کورت و دواتر بەردەوام ببین. لە پێناو پاراستنی تەندروستی خۆت و خێزان و هاوڵاتیان با هەموومان پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا بین. فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێمی کوردستان. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەر وەک وتمان لە تەوەری سێم و کۆتاییماندا باس لە کۆمەڵەی نووسینگە و کۆمپانیا گەشتیارییەکان ئەکەین بزانین ئەم کۆمەڵەیە لە کێوە دامەزراوە و ئەندامیان چەند ئەندامن مەرجی بوون بە ئەندامیان چییە و لەمان کاتیشدا باسێک لە کار و پرۆژەکانی ئەم کۆمەڵەیە ئەکەین و کێشەکانیان چییە لە ئێستادا؟ هەر بەو مەبەستەش بەڕێز عەتا ئەنوەر سەرۆکی کۆمەڵەی کۆمپانیا و نووسینگە گەشتیاریەکان باشێکی ڕاستەوخۆ لامانە. کاک عەتا سڵاو لێبێ و ئەم کاتەت باش بێت. سڵاو لە بەڕێزتان و زۆر سپاست دەکەم. سپاست دەکەم بەخێر هاتیت. کاک عەتا با سەرەتا باسێک لەوە بکەین کە کۆمەڵەی کۆمپانیا و نووسینگە گەشتیاریەکان لە کەیەوە دامەزراوە؟ بەڵێ زۆر سپاس بۆ بەڕێزتان. سپاست لە دەکەم. ساڵی 2007 بە فەرمی لە ساڵی لە سلێمانی کۆمەڵەی کۆمپانیا نووسینگە گەشتیاریەکان و حەج و عەمرە دامەزراوە. تا پێش کاتی کەرەنتینەکردن 180 بۆ 190 ئەندامان هەبوو. بەڵێ. ئەی مەرجی بوون بە ئەندامتان چییە؟ مەرجی بوون هەر کەسێک کە داوای مۆڵەت بکا، مۆڵەتی گەشتیاری لە بریکار، لە نووسینگە، لە کۆمپانیا ئەتوانێ ببێ بە ئەندام لە لای ئێمە. بەڵێ. کاک عەتا با باسێک لەوە بکەین کە هۆکار چی بووە کە ئەم کۆمەڵەیە دامەزراوە؟ هۆکاری ئەمە خۆی ئێمە دوو بەشین لە سەرەتادا، بەشی گەشت و گوزار و بەشی حەجی عەمرە. بەشی حەج و عەمرە برایەکی بەڕێزمان بەڕێوەبەرە کاک شێخ قاهر کە مەسئولی ئەو کۆمپانیانەن کە تایبەتن بە گەشتی حەج و عەمرە. بەشی گەشت و گوزاریش من نوێنەرایەتیانەکەم و کە لێرە ئیستا لەگەڵ بەڕێزتام. مەبەستی دامەزراندمان ئەوە بووە کە داکۆکی بکەین لە ماف و حەق و ڕەوایی کۆمپانیا و نووسینگە گەشتیاریەکان کە بتوانین دەنگی ئەوان بگەینە لایەنی پەیوەندیدار هەر لە حکومەت بێت لە هەر شوێنێک بێ بۆی بتوانین ماف و حەقەکانمان نەفەوتێن. بەڵێ کاک عەتا لەو کاتەی کە ئەم کۆمەڵەیە دامەزراوە هەتا ئێستا کارەکانتان چی بوون؟ تا چەند توانیوتانە دەنگی ئەم نووسینگایانە بگەیەننە حکومەت؟ بەڵێ لە هەموو کاتێکا ئێمە دەنگی ئەوانمان گەیانووە، بۆ نموونە لە کاتی کێشەکانمانە، لە کاتی زیابوونی باج لەسەرمانە، لە کاتی زیادبوونی ڕسومات لەسەرمانە، لەم کاتی ئیستادا چەند جارێ ئێمە نووسراوی ڕەسمیمان کردووە بە تایبەتی بۆ بەڕێز نووسینگەی بەڕێز جێگری سەرۆکی حکومەت، بۆ بەڕێز پارێزگاری سلێمانی، بۆ بەڕێز قایمقامیەت، بۆ ئەمانە هەموویمان کردووە و خۆشبەختانە لەناو هەموویانە تەنها بەڕێوەبەرایەتیەکە کە تایبەتە بە ئێمە، بەڕێوەبەرایەتی گەشتوگوزار لەگەڵمانا زۆر هاوڕایە، چونکە دەنگی ئێمەش ئەگەیەندێت دەستەی گەشتوگوزار، بەڵام بەداخەوە تا ئیستا لە هیچ شوێنێکیانەوە ئێمە هیچ جوابێکمان وەرنەگرتۆتەوە. بەداخەوە. کاک عەتا، زۆربەی ئەو کۆمەڵانەی کە لە ئێستادا هەن کێشەی بوونی بینایان هەیە، ئەمەوێ بزانم کە ئێوە تا چەند ئەم کێشەیەتان هەیە لە ئێستادا؟ بەڵێ، ئێمەش وەختی خۆی تا ساڵی 2016 کێشەمان نەبوو، دوایی بە فەرمانێک کە شوێنەکانمان لێ وەرگیراوەتەوە، ئیستا من وەکو خۆم شەخسی خۆم شوێنێکم دیاری کردووە لە ئۆفیسەکەی خۆم دامناوە بۆ کار و چالاکییەکانی کۆمپانیا گەشتیارەکان، هەروەها هاوڕێکەشم لە بەشی حەج و عەمرە عەینەشت شوێنێکی دیاری کردووە لەناو کۆمپانیاکەی خۆی ئۆفیسێکی بۆ دیاری کردوون، لەبەر ئەوەی ئێمە هیچ داهاتێکی وامان نییە تا بتوانین شوێن بگرین بەکرێ بۆ خۆمان لە شوێنەکانی خۆمانە کارەکانیان ئەبین بەڕێوە. بەڵێ هیچ داوتان نەکردووە کە لە لایەنی پەیوەندیدار کە شوێنێکتان بۆ دابین بکەن بۆ ئەوەی کە بتوان ڕۆژانە کاروبارەکانتانی نەک تێدا من بکەن؟ هەر شوێنێک کە داوای لە هەر لایەنێکی پەیوەندیدار بکا وەکو بەڕێز دەزانی کە ئەگەڕێتەوە بۆ حکومەت یان بۆ ڕێکخراوەکان تا ئێستا هیچ کەسێک بە ئەرێنی جوابی نەیراوەتەوە. بەڵێ. ئێمەش یەکێکین لەوانەی کە قەت جوابمان نەیراوەتەوە. بەداخەوە بەداخەوە. کاک عەتا با باسێک لەوە بکەین کە بودجە و هاوکارییەکانی ئەم کۆمەڵەیە لە کوێوەیە؟ تەنها لە ڕێی ئەندامبوونە یاخود کەسی تر هەیە هاوکاریتان بکات؟ بەڵێ بودجەی ئێمە تەنها ئەگەڕێتەوە بۆ ئەو ئەندامبوونەی کە یەکەم جار بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری نێرد بۆ لای ئێمە تا ئیستا ئێمە تا ئەم ساتە لەگەڵ بەڕێزتا دانیشتوین تازەکردنەوەش هیچ شتێکمان لە ئەندامەکانمان وەرنەگرتووە تەنها ئەوانەی کە ئەبن بە ئەندامی تازە بودجەیەکی دیاریکراومان داناوە بۆ کۆمپانیا نرخێکە و بۆ بریکار و نووسینگەکان نرخێکی کەیە. بەڵێ کاک عەتا با باسێک لەوە بکەین لەگەڵ بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا بە تایبەت کەرتی گەشتیاری وەستاوە ئەمە باسێک لەوە بکەین کە ئێوە چیتان کردوە بۆ ئەوەی کە بارودۆخەکە ئاسایی بکەنەوە چیتان کردوە بۆ ئەوەی کە دووبارە گەشتەکان دەست پێ بکاتەوە؟ بەڵێ ئێمە هەوڵی زۆرمان ناوە هەر لەلایەن تەلەفزیۆنەکەی بەڕێزتانەوە پێش دوو هەفتە هەوڵێکی زۆر زۆرمان نا تا بتوانین تارە ناچاریەکان بگەڕینەوە بۆ سەر بۆ فڕۆکەخانەی سلێمانی تیایا سەرکەوتوو بووین کە توانیمان تا ئەم ساتە وەختە دانیشت لەگەڵ بەڕێزدا چوار تا چوار فڕۆکەی ناچاری بینەوە بۆ شاری سلێمانی بە هەوڵ و یارمەتی چەند کەسانێک کە لەگەڵمانان ناویان نابێن لێرەوە ماڵیان ئاوا بێ زۆر هاوکاریان کردین و چەند کۆمپانیاکیش کە تیا هاوکاریان کردین گەشتەکانمان کردەوە و لە هەمان کاتدا توانیمانە وەفدێک لە بەغدادەوە بانگ کەین بۆ شاری سلێمانی لەسەر بودجەی خۆمان بۆی بتوانین ڕێگەی وشکانیش بکەینەوە بۆی کە گەشتیاری ناوەڕاست و باشووری عێراق ڕووبکاتەوە شاری سلێمانی و خۆشتەزانی ئابووری هەموو شوێنێک بۆ گەشتیارانەوەی نەکات بچۆرە بازار هەر دوکانێک ئەبینی هەر شوێنێک ئەبینی خواخوایەتی ئیستا ئەو گەشتیارە بیانیانە وەکو عەرەب. وەکو عەرەبەکانی ناوەڕاست و باشوور، وەکو ئێرانیەکان، وەکو تورکەکان بگەڕێ ناو بازاڕ بۆی ئەوانیش دەرامەتێکیان دەست کەوێ و کاڵاکانیان بفرۆشنەوە. دەستتان خۆش بێت کاک عەتا با باسێک لەوە بکەین بە درێژایی بوونی ئەم کۆمەڵەی کۆمەڵێ event تان ئەنجام داوە ئەمێ باسێک لە event ەکان بکەین تا چەند بۆتە هۆکارێک بۆ ئەوەی کە کۆمپانیا گەشتیارەکان هان بدەن لەسەر کارەکانی ڕۆژانەیان. لە زۆر بۆنەدا ئێمە ئەو event و workshop انەمان ئەنجام داوە بۆ نمونە لە ڕۆژی گەشتیاری جیهانیدا 27 نۆ لە هۆتێل ڕامادا ئەنجاممان داوە لە کاتیکا ئێمە پاڵپشتێکی تەواوی حکومەتی هەرێمی کوردستانمان کردووە بە بەڕێوەبەرایەتی گەشتوگوزارەوە کە توانیمان گەورەترین دیداری نێرگزی گەشتیاری بۆ شاری سلێمانی بکەین کە تیایا کەرتی تایبەت دەورێکی زۆر زۆر گرنگی تیا بینی و هەم لە خاوەن کۆمپانیا و نووسینگەکان و هەم لە خاوەن هۆتێل و چێشخانەکانەوە کە توانیمان دەورێکی زۆر زۆر ببینین تیایدا و بتوانین زیاد لە 120 میوان داوەت کەین بۆ شاری سلێمانی لەسەر ئەرک و لەسەر گیرفانی خۆمان دوای ئەوە چەنەها workshop مان کردووە، چەنەها خولمان کردوێتەوە لەگەڵ سەنتەری ڕاهێنانی ئەزمڕ لە کارگۆی سلێمانی چەند جارێک خولی تایبەتمان کردوێتەوە بە کۆمپانیا و نووسینگەکان. ئێستا خۆشحاڵانە خولێکی workshop ی ئۆنلاینمان هەیە کە ڕۆژی شەممە ئەنجامی دەین هەم بە هاوکاری سەنتەری ئەزمڕ بۆ ڕاهێنان و فڕۆکەوانی کە بۆ دوای پێشتر ئەم خولانە هەبوون؟ پێشتر هەبووە بەڵام بە کەمی، بەڵام ئیستا بە هەوڵ و تەقەلای خۆمان لە کۆمەڵەکە و بە هەوڵ و یارمەتی زیاتری و تەشجیعکردنی بەڕێوەبەرایەتی گەشتوگوزار لەگەڵمانە ئەو شوێنانەش کە دەستمان بۆ درێژەکەن وەکو سەنتەری ئەزمەڕ و ئەمانە و بە تایبەتی لەگەڵ پاسپۆرت و مانەوە هاوکاریان کردوین بۆ دەورە لە نشینگەی سلێمانی ئەمانە هەمان هاوکاریان کردوین سپاسیان ئەکەین کە ئەوانیش تەشجیعیان کردوین و ئێمەش باس لە چی ئەکەن کاک عەتا؟ زیاتر باس لە کار و چالاکیەکانی خۆمانەکەن ئێمە وەکو کۆمپانیا و نووسینگە گەشتیارەکان ئەبێ زانیاریی تەواومان هەبێت لەسەر پاسپۆرت ئەوەی کە لەسەر پاسپۆرت پێویست بۆ بەڕێوەبەرایەتی پاسپۆرت زانیاریانەی یاوە بە ئێمە ئەوەی لەسەر ئیقامات و نشینگە کە ئێمە پێویستمانە بۆ کاتی بلیت بڕین بەڕێوەبەرایەتی نشینگەیەتی بە ئێمە ئەوەی لەسەر فڕۆکەخانە و کارگۆش بووە سەنتەری ڕاهێنانی ئەزموڕیایەتی بە ئێمە وەکو خولی ئەتەکێت و بەرنامەی گەشت و گوزاریش لە بەڕێوەبەرایەتی گەشت و گوزار ئەو خولانەمان بینیوە. بەڵێ کاک عەتا با باسێک لە کێشەکانتان بکەین بێگومان ئەو کۆمەڵانەی کە هەن زۆربەیان کێشەیان هەیە ئەمە بزانم کە ئێوە کێشەتان چییە و تا چەند هەوڵتان داوە لە ئێستادا کێشەکانتان چارەسەر بکەن؟ بەڵێ کێشەی ئێمە ئەگەر حکومەت بیەوێ بە تەواوەتی تر گەشت و گوزار بمێنێت و نەبرێت ئەبێ زۆر زۆر هاوکارمان بێ ئێمە قەت داوای قەرەبوومان نەکردووە لە حکومەت چونکە بە حیاتی لەوە ڕانابین حکومەتی هەرێمی کوردستان قەرەبووی ئێمە بکاتەوە وەکو کەرتی تایبەت چونکە ئەوەی خۆت دەزانی حکومەت هەر فەرمان دەرەکە لەگەڵ ڕێزمە ئێمە ئیستا گەورەترین کێشەمان هەیە جاران ئەمان و لەگەڵ بەرێوەبەراتی باج و دەرامەتە بەڵام ئیستا گەورەترین کێشەمان هەیە لەگەڵ بەرێوەبەراتی دەستەبەری کار کە بە زەمان ناسراوە، کێشەیەکی زۆر زۆر گەورەمان هەیە، تا ئەم ساتە من دوێنێ هاوکارم هەبوو دوێنێ چۆویستێتی بچێ بۆ ئەو بەڕێوەبەرایەتیە، بەڕێز بەڕێوەبەری ئەوێ پێی وتوێتی ئێمە هیچ ئیعفایەکتان ناکەین تەنها مانگی ئیعفاتان ئەکەین بە مەرجێ خۆی ئەزانێ هەر لەم کەناڵانەوە ئەزانێ کە لە بیستی دۆ ئێمە کاری ئێمە وەستاوە لە چواردەی سێوە هەموو فڕۆکەخانەکانی عێراق وەستاوە هیچ کارێ نەبووە تا ئەم دەقەیە. بەڵام ئەو هەر لەسەر فرمانەکان و بڕیارەکانی خۆی دەڕات ئەڵێ ناتوانین کە ئەمەش کێشەیەکە بۆ ئێمە ئێمەش پێمان خۆشە بەڵێ ئایا ئەو کارمەندانەی لای ئێمە بووە ئێمە ئەو پارەیەن بۆ ئەگەڕێنینەوە ئەین بە دەستەبەری کۆمەڵاتی ئایا ئەو پارەیادەوە بۆ کارمەندە تا ئیسا شتێکی وا ڕووی ناوە لەم کاتەیە کە کەرەنتینە هەبووە چەنەها شوێن کارمەندی هەبوو چوشە بۆ سەردانی بەڕێوەبەرایەتی کاروباری دەستەبەری کاری کردووە هیچی بۆ نەگەڕانەوەتەوە. ئێمە هیوادارین کە لە ڕێی ئەم بەرنامەی ئێوە ئەم بەڕێزانە جوابمان بەنەوە بە تایبەتی وەزیری دەستەبەری کۆمەڵایەتی بەڕێز کوێستان خان حەزەکەم تەداخول کە چکە ئەوەنەی ئێمە پێمان کراوە بەڕاستی هاوکارەکانم هاوڕێکانم زۆر زۆر بێزارن ینی بە زۆر ڕاماگرتوون ینی ئەیانەوێ بچنە بەردە ئەم بەڕێوەبەرایەتیە بڵێ یاسایەکمان بنێ ئادەی ئەم پارانەی لە ئێمە داوا ئەکەن هیچ چییە؟ چونکە وەکو بەڕێزم من حەزەکەم زانیاریەکە بەمێ تۆ ئەگەر لە شوێنێکە قەرزار بیت جارێ ئینزارێکە بێ دوو جار ئینزارێ بەڵام ئەم بەڕێوەبەرایەتیە نە ئینزاری ناردووە نەیشتێ هەر کۆمپانیا و نووسینگەیە 5 میلیۆن دینار 6 میلیۆن دیناری لەسەر نووسیوە بە هیچی خۆڕایی ئەڵێ تۆ لە ساڵی 2015 وە قەرزاری ئێمەی لە ساڵی 2015 ئەم کۆمپانیایە باجی داوە ڕسوماتی یاوە هەموو شوێنێکی کردووە مەعاملەی ئاسایشی کردووە بۆ تازەکردنەوە ئەی بەڕێزت لە کوێ بووی بۆ پە ئێمە نەوتوو ئەمە گەورەترین کێشەمانە کە ئیستا دەستەبەری کۆمەڵگاتە لایەنی پەیوەندیدار. کاک عەتا با باسێک لە کارە خێرخوازیەکانتان بکەین بەدەر لەوەی کە ئێوە کاری خۆتان بەڕێوە ئەبەن بێگومان لەم کاتی کەرەنتینەیەشدا کۆمەڵێک کاری خێرخوازیتان کردووە ئەمێ باسێک لەو کارانە بکەین. ئێمە لە چواردەی سێ کە ئیعلانی کەرەنتینە کرا و هەموومان چوینە ماڵەوە لەگەڵ هاوڕێکانمان لە ڕێی گروپمان هەیە فکرەی ئەومان باوە کە ئێمەش بتوانین وەکو شوێنەکانی کە سەبەتەی خۆراک دروست کەین هەر یەکەو بە پێی توانای خۆی جا کۆمپانیا هەبووە سی کیسەی ئامادە کردو کۆمپانیاش هەبوو یەک دانە هەستاین پێنج وەجبەی ئاوامان تەوزیع کردووە بە هاوکاری کۆمەڵەکە ئێمە و کۆمەڵی میوانخانە و چێشخانەکان بەسەر 270 خێزانە کە لە شاری سلێمانی خۆمان زانیومانە ناوەکانی لە بەڕێز و لەو لەو لەوانە وەرمان گرتووە بۆمان گەیانن و هەموویمان بە داتا و بە ژمارە لایە و لە مانگی ڕەمەزانی پیرۆزیشدا هەم سی سەبەتەی کە ئەمە کە لەسەر گیرفانی خۆمان کردومانە و کە هەموو کەسێکیش دەزانێت ئێمە یەکەم کەرتین کە زەرەرەمەنین تا ئەم ساتە وەختە کێشەمان هەیە بەڵام هەر لەسەر گیرفانی خۆمان پێمان خۆش بووە کە شتێ بکەین خزمەت بە شاری سلێمانی بکەین. دەستان خۆش بێت کاک عەتا ئەمەوێ باسێک لەوە بکەین کە بێگومان کۆنتاکتی نێوان ڕێکخراو و کۆمەڵەکان گرنگە ئەمە بزانم ئێوە کۆنتاکتان چۆنە لەگەڵ ئەو کۆمەڵانی تر کە هەن؟ ئێمە لەگەڵ هەموویانە خۆی ڕێکخراوی کۆمەڵەی ئێمە کۆمەڵێکی گەشتوگوزارانی ئاشتیخوازانە لەگەڵ هەموومان لەگەڵ هەموویانە ڕێکین علاقەتێکی زۆر زۆر باشمان هەیە بە تایبەتی لەگەڵ گەشتوگوزارناسان بە تایبەتی لەگەڵ هاوڕێی زۆر بەڕێزم کاک مەحموو کە زۆربەی کارەکانمان ئیستا وا تێکەڵاو بووە یانی زۆر جار لە زۆربەی شوێنەکانە لە زۆربەی بۆنەکانە لە جیاتی یەکتریش ئەتوانین قسە بکەین چونکە کاری ئێمە و ئەو تێکەڵاوە کۆمپانیاکان بە ئیشەکانیان و بە بەرنامەکانیان ئەوانیش بە خزمەتگوزاریەکانیان وەکو هوتێل و چێشتخانەکان. دەستتان خۆش بێت کاک عەتا وەکو دوامین پرسیارم ئەمەوێ بزانم پرۆژەی داهاتووتان چییە؟ بەڵێ پرۆژەی داهاتوومان ئێمە ئەگەر ڕێگەم بی بە دوو سێ هین باسی کەم لەو پرۆژانەی کە ئیستا بەتەماین ئێمە بیکەین بەتەماین ئەم بەستەڵەکەی سەر ڕێگەی وشکانی بشکێنین لەگەڵ هاوکارەکانمان لە بەغا و بتوانین گەشتیار بێنینەوە بۆ شاری سلێمانی و یەکێک لەوانە لەو کۆمپانیانەی کە لەگەڵمانە هاوکارە ئەرکی تێستی کۆرۆنای گرتووەتە سەر خۆی وتوێتی من لە سەیتەرەکەی بانی مەخان کۆمپانیای ستار ئێلیانسە دەستی خۆش بێ توێتی ئێمە بە لەسەر گیرفانی خۆمان ئەمایان بۆ دەکەین دوو ئەمانوێ گەشتەکانمان بەردەوام بێ و هەر زۆر زۆر لە ساڵی پار باشترێکە و هەر هەمان کۆمپانیا کە ئیسا ناوم برد ستار ئێلیانس ئیسا بۆ 27 ی مانگ گەشتێکی وای ڕێکخستووە یانی بە نرخێکی وا کە بتوانێ زۆربەی کەس لەوانەیە کە سوودمەند بن لە گەشتەکە و گەشتەکەی خۆیان بکەنەوە بۆ ئەستەمبوڵ و لەوێشەوە بۆ جیهان بەرنامەیەکی کەشمان هەیە ئەمانەوێ ئەگەر بارەکەمان هێمن و هادئ بۆوە لە مانگی نوێ کۆنفرانسێکی گەشتیاری گەورە بکەین کە بتوانین خۆمان ڕێخەینەوە و بازاری گەشت و گوزار ڕێ بخەینەوە و یەکتری نەشکێنین و نرخەکانمان نەک نرخ بێ بۆی چویتە فڵانە نووسینگە و فڵانە کۆمپانیا چەند نرخێکی جیاواز نەبینی ئەمانە ئەمانە ڕێخەینەوە و لە بەرنامەشمان هەیە بە ڕێکەوتن لەگەڵ گەشتوگوزارە زۆربەی ئەو کۆمپانیانەی کە دەبنە هۆی ناشرینکردنی کۆمپانیاکانی کە و هەنێ ڕیکلامی بێ بێ بێمانا و بێ بناغە ئەکەن لە فەیسبوک و لە کەناڵە میدیایەکانەوە ئەوانەش یان ئینزاریان بینێ یان سەحبی ئیجازەکانیان لێ بکەینەوە و ئیتر کەسی کە ناشرین نەکەن. دەستەکانت خۆش بێت سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ زانیارەکان بەڵێ سپاس بۆ عەتا ئەنوەر سەرۆکی کۆمەڵەی کۆمپانیا و نووسینگە گەشتیارەکان کا بە شێوەیەکی ڕاستەوخۆ لەمان بوو. بەڵێ ئازیزانم تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن شاد و کامەران بن.